هەڵاڵە گیان. ها گیانی هاتمەوە چ هەڵاڵە. دەکەی؟ وەڵا خەریکی وانم سەدۆ گیان. چێ خۆت ماندی مەکە با دڕکێک لە دەست ڕانەچی چاوەکەم. نا گیان خۆ چ ماندی پێویست ناکەم. نییە هاتە دەرێ دەچم. نا گیانەکەم. دەی حەیاتم خواحافیز. تەواوم ئاگات لە خۆ بێ سەدۆ گیان. وەڵڵاهی بیللاهی و تیللاهی نییە هەر لەسەر مارە کردنێ بوو تێکەڵ یەک چوویش بە دوو قسەی ڕاست تێکم دا مامۆستا گۆتی بسمیللا گۆتی نەکەی مامۆستا نادەم وەها لە بنەوە پەمپم دابوو هەر وەخت بوو نییە وە چ چرپی تایەی بتەقی هێشتا مایە وەڵڵاه دەبی وا بکەم لەو مەنتیقەیەی کەس نەبتە برای کەس. وە بابە بەدەرخینە وەڵاهی ئەم وەزعە قەت قەبوڵ ناکەم من. ماشاءاللە نازم بۆی لێهاتە خۆ کەس پێ کەس نایە. کورە وەڵا دەڕۆم هەر پەشیمانم ناڕۆم هەر پەشیمانم کورە وەڵا هیدرم بڕوایی نادا مارێ بە وەستەکە کورە لێکوانەوە هەست کورە هەستە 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 بزانە کورە کورە چێ زارەشکە بێ ئێرە نییە ئیلا چێ دەدەن یەڵا بزانە بزانە کورە خە دەزانم دەزانم وەڵا دەزانم بەکەلک نایە مارێ بە جبێلم کاکە حەلال حانەوە هوردەوارە خڕبوونەوە بەخوا ئەم گەورەکانیش خڕ دەبنەوە نا وەڵا هەر بچمەوە مارێ باشترە ماری خۆت لەبەر چاوی خۆت. کورە وەڵڵاهی سەعید ئەونە تەبیعەتەکی توندی هەیە نازانم ئەو مار و مندارە کو ئیدارەکە دەکەن خوا قوەتیان بدا ئەو مار و مندارەی بە هیلاک بردیە بە قورعان. کورە وەڵاهی دەنا مار و مندارەکی زۆر زۆر باشی هەیە وەڵاهی ژنەکی هەیە دەرێ پەلکە گورە ژنەکی خاوێن ڕێک و پێک بە ئەدەب. ئەشەدە میللە ئۆبال بەمن وەڵاهی شارەشی دەینێ ئەو ژنە بەس چ بکەی تەبیعەت دەرمانی نیە کاکە. یاڵا کاکە خەرکی گوندی هەر کۆچ بی سەرەکی لێ دەی نەکو نەخۆش بی یان شتەک هەر دیار نیە و زرا. دە با بڕۆ کاکە با بڕۆ. مام سەدە و مام هەمزە چێوە دەچن؟ بە قورعانەوە شتەکەیە پێکەوە دەڕۆن ئەگەنا بە حەیاتی پێکەوە نەبوونە با خۆم بگەینمێ و مەوزوع تێک دەم. سلام علیکم. وەرە باشە. کاکە بۆ کوی؟ وەزعتان کوە؟ ئەوە کێوە دەچن وا؟ وەڵا هەیە دەچنە کن مام سەعیدی. سبحان اللە چەند سافە. کاکە ماوەکە دیار نیە گۆتمان با سەردانێکی بکەین خەرکی گوندیە حەقی لەسەرمان هەیە. سبحان اللە ئەو درە سافەی ئەمن چەند لە مێژە بە تەمامە بچم وەڵاهی بە تەنێ زەوقم نەبوو بەس یە مادەم وەنگۆ دەچن ئەمنیش لە گەنگۆ دەچم. نان لە گەرمان دێی؟ با بڕۆن. ئەرێ وەڵا یە کونە وەزعتان ئەحوالتان. زۆر عەنتیکە وزۆر. سەدەی برام ئیشەکی گچکەم پێت کەتیە. گیان خێر. ئا مام هەمزە ڕوخسەتمان دەدێ 5 دەقەک. لۆ کاکە خێرە چ بووە؟ دە با منش بزانم خۆ دنیا خرا نابی؟ ئاخر مەوزوعەکە عایدی وەیە پەیوەندی بەوەی هەیە. ئێ کورە برا ئەمنش خەرکی ئەو گوندەیمە وەڵاهی عەزم نیە هەر مەوزوعەکەی بزانم بەڕاستی. ئەوجە پاشەوەی بە توش دەرێم سڕەی توش دێ عەجەلەی مەکە ڕوخسەت هەیە 5 دەقەک؟ دە بڕۆ قەیناکە دیارە بڕۆ. زەروریە برام. زۆر زەروریە خۆ هیچت لە بەدری نیە. نا نا قچەک دە بڕۆ قەیناکە دەی. یانی پاشەوەی بە تو دەرێم هیچت لە بەدری نامینێ. ئەرێ وەڵا. دە وەرە سەدەی دیارە برام. زەروریە برام. زۆر زەروریە. یاڵا دەی چاند. باش من سوئالەک سوئالەکت لێ دەکەم باشە ئەتۆ قەحادی زەلامیە لەو مەنتیقەی لەگەوەی دەگەڕێی دە وەڵڵاهی و بیللاهی و تیللاهی ئەوی ڕۆژێ ئەوی ڕۆژێ ئەو قسە و قسەلۆکەی لەسە توو دەکرد لەگە جەماعەتی دامەی ئەمن ببوومە قەترە ئاوەکە پێم دەکرا نیە عارەقەی نوچوانی خۆم بسڕمەوە. کێ مام هەمزە؟ کورە باسم نی دەکرد؟ ئەرێ وەڵڵاهی دەیگۆ لە ماڵێ نیە ڕەسید یەک پوشکەی نیە. کورە پیاوەکی گەلە چاکە. دەیگۆ ڕۆژێ 10 جار بە قوربانی ئەو مار و منداڵەی دەبی لە ترسان. دەیگۆ نا لە پیاوەتی خۆی لە ترسان بە جێی مەکەی سومعەی خۆت لەگەوەی پیس مەکە. خۆ بەڕاستە. ئەکو کاکە دەرێ ڕەژوو ناسوتێنی بەس ڕەشت دەکا. بە قورعان ئەوها بڕوا لەگەوەی بگەڕێ و بسوڕێی وەها ڕەشت دەکا وەها سومعەت ڕەش دەبی دەبیە ڕەشکەی مەنتیقەی. وەڵاهی مادام وەی لێها لەسە دەستی تو هەتە مای منە یەک شەقاو لەگەڵ زەلامەی بایم قەت نەمدزانی ئەوهایە. ئەوە قسەی پیاوانە دە وەرە با بڕۆین. ئەرێ وەڵا وابوو ئەرێ وەڵا ماڵ هەمزە ئیشەکە وابوو. تەواو تەواو یەڵا با بڕۆین کاک. با بڕۆن کاکە با بڕۆن. کاکە من نایەم. کاکە خێر لۆ نایەی؟ برام ئیشەکی زەرووریم هەیە و نایەم. ئێ کورە ئەدێ تو نەهاتێ کورە من گۆتت با بچینە کن مام سەعیدی. کاکە بە تۆ بزیە خۆ قەردت لەسە من نییە نایەم و تەواو. کورە وەڵاهی دەمەوێ بزانم لۆ نایەی کاکە لۆ نایەی؟ ئەدێ تو نەتگۆتە من وەرە با بچینە کن سەعیدی. ماشەڵڵا ماشەڵڵا. با بڕۆینەما. بەس سوچیش لە تو هەیە مام هەمزە. لۆ؟ بە شەرەفت ئەوە زەلامە لەگەری دەچێت جێیان. کورە کاکە وەڵا ئەو زەلامە سەعبی نەبوو ئەو بۆ خۆی هاتە کنە من گۆتی با بچینە کن مام سەعیدی سەرەکی لێدەن لە مێژنەم تیا نازانم بەو دەخۆ سەعاتە کێ ڕاگۆڕا. کورە مام هەمزە چاوەکەم ئەوە ئەوە کەینە ساحێب قسەی خۆی بۆ ئەوانە بە عایلەوە ساحێب قسەی خۆیان نینە بە عایلەوە پەتچیان کورتە. عایلەی پەتە کورتیان پێ دەرێت. کورە دەڕز بزنە مارت کاول نەبی ئەتۆ هەر پیاوەکە ڕووی لە پاش کرد ڕاسن زەمین دەکە ئەی تازە لەگە منە و دیارە ئیشەشی لۆ ڕێکەتیە عوزرەشی هەبووە لۆیێ. ئەوجا ئەو عوزرە لۆ هەتا ئێستا نەبوو لۆ بەو دەمەی پەیا بوو. ئێ دیارە ئێستا لۆ پەیا بووە کابرا بە بیری هاتەوە ئینسان چێ شتی هەیە لە فکر دەکات دوای بیر دێتەوە دە با بڕۆین خوا وای مام هەمزە وای مام هەمزە ئەتۆ دلت گەلە سافە ئەتۆ دوژمنیش بێتە بەرامبەرت بە دل سافی تەمەشای دەکەی ئەتۆ نازانی خەنجەری ئەو نەوعەی چتۆ ژەهراویەکە. کاکە ئینسان هەر ئەوها بی دەبی دلی ساف بی دە با بڕۆین دەی. ئەوە تەمەشای چ دەکەی ئەتوو؟ ئەتوو وەرە بزانم تەمەشای چ دەکەی سەرد و حابرتە دەری لە پەنجەرەی. دەبێ تەماشای چ بکەم ڕاوەستام هەوایە لێم دا گەرمامە. هەوای چ حالی چ قەپاتە قەپاتە وەڵڵە شکم لە هەواش هەیە ئەخ ئەتوو وەرە بزانم کوو ئێرەم گرت بەخوا ئێرەش ئەوها دەگرم بە کەرپوچی قەپاتی دەکەم وە بکەی غورفەکەش گسکە دەکەمەوە. ئێ باشە باش چم کردیە چ خۆ کەسم پێ دیار نیە بە خودای. کچێ کو هە هە بزانە بزانە داپۆشە. داپۆشە ئێ داپۆشم کێ تەماشام دەکا لە بەینی ئەو چوار دیوارە بە تاقی تەنێ. کچێ ئەتوو مەرێ کێ تەماشام دەکا کچێ خۆ ئەمن چاوی خەچم پێ دەگیرێ ئەتوو سەگ ئەوەندە لۆ عالەمێ بێ دەرێ خەچش تەماشام دەکا ئەدی کوو. کەس کەس تەماشام ناکا لێیە کەسی لێیە حەوشی خۆمانە تەماشای کوێ دەکەم تەماشای ئاسمان دەکەم. کێ دەرێ دیار نیە. کێ دیارە کەس دیار نیە بە خودای هەوایە لێم دا وەستابووم باشە. ئەمنی دیتێ خۆی شاردتەوە کوو. کێ خۆی شاردەتەوە؟ بزانە کێ تێ ئەوە یەکەکە بۆ ئەگەر ئەتوو لە گۆڕی لۆ تەماشای پەنجەرەی دەکەی. باشە تۆ بەتەمای دەرەوە نەبووی بخێرەوە ها گەڕایەوە؟ دەزانم ئەدی دەزانم دەتەوێ بڕۆم هەنێمەوە وەڵڵا حەز دەکەی تڕومبێلێک لێم دا هەنێمەوە یەکجاری لە دڕێ سەی بچم. کورە سەعۆ وەڵڵا غەڵەتی سەعۆ بۆ باوەڕم پێ ناکەی کورە وەڵڵا خۆشتمەوێ کورە وەڵڵایی هیچ غەڵەتێکم نەکردوە تۆ بۆ وا ئەکەی ئەی هاوار. ئەمن غەلەتم هەزارجار پێم گۆتی ئەو کەسک و سۆر و ئەو هەرا و هورای لۆ من لەبەر مەکە کچێ ئەخە عالەم تەماشا دەکا بە ها تەماشا خۆت کردیا باشە باش کێ گۆتیە تو ئەتوو ئەو دەرماناتە و مەرماناتەی لە خۆت دەکا کە ئەمن نامەوێ ئەم مێردی تو نیمە نامەوێ برام لە ڕای ئەو خوای نامەوێ. ئێ باشە من چومەتە دەرێ کەس منی بینیوە هەر لە بن ماڵ نیم ڕۆژ تا ئێوارە لەبەر خاتری تو خۆ خۆم جوانەکەم ئەی خۆ خۆم جلی پیس لەبەر ناکەم. کچێ واللە لەبەرە تو بە قورعان درم پەیوەست نادا لۆ هیچ جێیەکی بڕۆم چاوت ئەوەندە لێ کردیە ڕەشت کردیە کچێ. باشە بۆ سەبەب سەبەب دڵت لێم پیسە هیچت لێم بینیوە وا واکەی. کچێ درێ من وە نارێ و هاوکانێ مەسەلە چ کوردێ دەرێ ژن بووە پرد بەسەری دا مەڕۆ درێ پێت تێکەڵی و ئاخوانی تێکم بەدە وەرەولا وەرەولا کەرپوچمان هەیە ئێرە بگرم. هیچمان. کورە قەپاتی دەکەم وەڵڵا قەپاتی دەکەم بڕۆ ژۆرێ. ئەوەی بردەوە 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 جارشکە نەتبینم لە بەر پەنجەرە و مەنجەرێ جارشکە نەتبینم ڕاوەستا کورە تو وەرە بزانێ کورە تو وەرە بزانێ ئەتوو ئەتوو دوژمن لە مارێ خۆت بی ئەتوو وەرە دوژمن لە مارێ خۆت بی لە دوو ژۆری بی کاکە کو دەقەقی نایە و نایە کچێ 1000 جار بەتوم گۆتیە چاوت ڕەش مەکە دەرمانی لە خۆت مەدە سۆرا و سپیاوی لە خۆت مەدە کچێ کراسی زەرد و سۆر و کەسک و پەمبە و هەراوهوریان لەبەر مەکە ئەی هاوار ئەی هاوار ئەمن درم بە تو ئاوێ ناخواتەوە نا. ئێستا تۆ ناچیە دەرێ بەتەمانی بچیە دەرێ؟ کچێ بچمە دەرێ چێ دەزانم بڕۆم دیسان بڕۆم پەنجەرەی بکەوە سەرت دەری نا. پەنجەرەی ناکەمەوە نا ناچیە دەرێ بازاڕ ڕۆشتیمان بۆ بکەی؟ کچێ بازاڕی چیە وەڵڵا دەبی نانی ڕەق بخۆم کاکە نانی ڕەق دەخۆم نانی ڕەق دەخۆم. ئێستا بەس بزانم تۆ بۆ وا دەکەی بۆ دڵ خۆت ئاوا پیس کردووە بەسەر من غەڵەتت لێم بینیوە هیچت لێم بینیوە. ئەتۆ وەچی دیتم فایدەی چیە وەچی دیتم هە وەڵڵا بابە تەواو بکە وەچی غەلەتیم دیت و پەرەتیم دیت و ئەوجینی بە کەلک چ مەعناوەیە سەعید بڕۆ قەبرە جنێکە لە خۆت بمرە تەواو. ساوە گیان بە قسەی من کە زەرەر ناکەی وەرەوە سەر ڕێی خۆت. وەرەوە دڵت بە من بکرێتەوە من لە تۆ زیاتر کەسی ترم نیە بۆ وا ئەکەی؟ دەرێن دەرێن ئۆین هەبی لە کە ژنا دەیەوێ بە دوو سێ قسەی تەڕاوز ئەوە درم نەرم کا وەرەوە سەرە خۆت وەرە درێ من ئەوەی ناوێ. کورە کاکە وەڵاهی ئەتوو سەدەی وەچی من ناناسی بە قورعان مام هەمزە. کورە نا با ڕۆن. زانی کوە باوەڕت هەبی باوەڕ دەبینی ئەو زەلامە نیە هەر ئەسڵەن بۆنی زەلامەتی لێ نایە. کورە نا بابە نا جودا بێ. دەزانی کوە مەوزوع دەزانی چیە مام هەمزە باوەڕ دەبی ئەو قسانەی بە تو دەرێم باوەڕ بە من بکە باوەڕ بە کەس کەم. کورە خۆ. بەس بزانم ئەتوو لۆ وا دەکەی بۆ ئێستا هاوکە پێی نایە دەچم قاپ و قاجاخەکەم بشۆم لەوە باشترە بەخوا ئەتۆ مێشکی خۆت تێک دایە ئی منیش تێک دەدەی. کچێ لە کێ دەشۆی وەرە مەڕۆ. لە کێ دەشۆم لە حەوشی دەشۆم. کچێ دەزانم دەتەوێ بچیە بەر تاچێ قاپا بشۆی و خۆت بینی و بێ ئەمن دەمەوێ نیە قاپێ بینە ژۆرێ ئەرێ لە پێش تایە بشۆی ئەمن لە دیار دادەنیشم بەچی دەیشۆی ئا ئا. شاهدی خوای شاهدی خوای شاهدی خوای ئەوەتا ئەوە شاهدی خوای بزانە کاکە با بڕۆین. وەڵڵاهی باللە تاللهی دەیگو ئەو مام هەمزەیە لە ماری مە 2000 جار نان ماریە جارێک گۆتێ وەرە پار وەرانە چی لە ماری من بخۆ. ئەوجا نان قیمەتی چییە عەبۆ؟ نان دە وەڵڵاهی باللە تاللهی نانەکی تیری ئەوەندە لەکن ئەو سەدەی چاوچنۆکەی نییە هەموو ئەو دنیای دەینی نا چ ئاگات لێیە؟ نا بابە نا باوەڕ ناکەم وابێ. ئەوە دەچینە کن مام کورە سەعید. با بڕۆین ئەوە چییە پێشم لێ دەگری ماگە نایەت بچین. ئەوە دەچینە کن مام سەعیدیش. ئەو کابرایش حەزی لە مێوانی نییە. بزانە هەمکە چ بە ساردی بە ڕێمان دەکا. نا بابە. چێ ئەتو دەچی بزانین دەکە چێ؟ کچێ بڕۆ خۆت بشارەوە. لۆ؟ نییە دەرێ لە خۆت لە قوش بنەچی ماتکە. چایە نەینی نەری بەخێر هاتی نەری هەوراز نشێو زەلام بوو مندار بوو ژنیش بوو نەیە ژۆرێ ژن بوو ئەمن لە خۆم بەڕێی دەکەم دەرێم کاکە چ دەوێ هیچمان نیە و بڕۆ ماری خۆت و تەواو ئەگەر زەلامیش بوو هینام دام نیشان نەیە ژۆرێ بە هیچ نەوعەکی ئەمن دێم ئاوی لۆ دەبەم ئەمن دێم چای لۆ دەبەم نەیە ژۆرێ نەتبینیم ها دە بڕۆ خۆ کو خۆت تێک دایە ئەمیش تێک دەدەی. تێک نەچوویمە تێک نەچوویمە ئەمن ئاقرم بە خۆم دەزانم چ دەکەم لە دڕکونی نایە دەرێ خۆت بشارەوە ها. کەس نەتبینی لە ڕۆیشتنی وەکی دەڕۆن وەکی ئەوها دەکەن خۆت دە پەنایان نەتبینن بڕۆ بڕۆ هەتا لە دەرکەیان نەدایتەوە دە فەرموو برام فەرموو فەرموو کورە نابی بەخوا مام سەعید کوێ؟ وەڵا یا اللە بەخێر بێ خۆش بێ یاخوا. سەرچاو سەرچاو باشی مام سەعید؟ وەڵاهی بەتەمای خۆی ئەی وەزعت کوێ؟ یاخوا بەخێر بێ مام سەعید کوی؟ وەڵاهی برام کومە باشم باش. ئەو ماوەی دیارن دیار نازم لەنە دیوەخانێ لەنە مزگەفتێ لەنە سەبیرە نابینم. وەڵاهی کاکە وەچ کابرا گۆتەنی هەر لە مەعنەوی باشتر نیە ناو قسە و قسەلۆکان و توشی غەیبەت و مەیبەتان دەبی ئەز پێی نا هەر لە مارەکەی خۆت دانیشی گەلەک باشترە. وەڵاهی ئەوە سەدەش بەتەما بووبێ ئێ سەدە سەدە. ئێ دەزانم. کاکە گەیشتینە پشت مارینگۆ سەدە ڕاست بەگەکی لێ داوە گۆتی ئەمن نەهاتیمە و نایەم. کورە دەمارت خرانە بی تخوا ئەگەر لە سەدەی نەگەڕی کورە سەدە نیە خودا دەزانێ روعی لە پیرێژنەکەی چووە. ئەرێ ئەها شایەدی خوای ئەوە دووەمین شایەد. قۆرە ساقۆیەکە لەو گۆڕەی. وەڵای هەر باسی مەکە ئەو ساحێب قسەی خۆی نیە. شارەزایمە. کورە دەمسکت بن مارتان کاونە واز بێنن. بەخێر بێن یاخوا. خۆش بێ یاخوا براژن ئەتو کوی باشی بەخێر بێن یاخوا ئێوە کونە باشن شکر. وەزعت کوا ئەحواڵت. بەخێر بێن یاخوا سەرچاو. باشە ئەنگۆ لۆ واز لەو کابرای ناینن خۆتان بەخۆ نییە؟ چا کابرا؟ کورە دەێ سەدە لە ژنی خۆی دەترسێ لەو پێش دەچێ باشە ئینسان ئەگەر ئیحترامی خێزانەکەی خۆی بگری و تەقدیری بگری و بە قسەی بکا یان دەبی لێی بترسێ؟ کورە مام هەمزە خۆ مەسەلە ئیحترام ئەوە نیە کورە ئەخر ژن کەنجیم بووە ئەتوو پیاو بە قسەی ژنێ بکاتن. نابی سەعید نابی دەبی کورە پیاویان پیاو گۆتیە ژنیشان ژن گۆتیە. ئەرێ وەڵا ها بزانە. کورە ئاخر بابی بابم وەڵاهی ژن نەبی ژیان هەر تەواو نابی ئەنگۆ لە دەی لە جێی گای نوستینە. ئەرێ خۆش بی یاخوا براژن دەست خۆش بی. بەخۆم دەینم بەخۆم تەپلە. ئەوە هات هات دەرێ مام سەعید ئەمن شتەکم دیت شتەک تا داتمە ژوورێ ئەمن تێناگەم ئەتو ئەو پەنجەرەت لۆ ها بە گوێچی گرتیە و دەرکەت گوێچ کردیە و لۆ وەی لاتیە و دەرکە کورە ئێرەت کاکە. قەپات کردیە و چیە وا بەو گەرمایەی. بزانە ئەوە کاکە بە ئەوە هەموو جارێ بە منداران دەرێم کچێ بکەنەوە کچێ ئەو پەنجەرەی بکەنەوە بە ئاک بدا کاکە مندار قەپات دەکەن ئیرکانەش بە سەری تۆ هەر پێم دەکات جامی تێخم وایان دەکرد دەشکا وایان دەکرد گۆتم پێی نا ڕاست وەڵا ئیشێکی باشی ئەوەم کرد. کرد ئەدی کە. ئێ وەزعەتە. کورە وەڵاهی. وەڵا هەست گۆتم دەبی نەخۆش بی لۆ دیار نیە. ئەی خۆشبی براژن وەڵڵای بلا بلای ئەمن لە زەیانیش باسم کردێ گۆتم ژنێ مام سەعیدی چایەکی لێ دەدێ دەرەجە یەک. ئەتو چوانی لۆ چەند جار چات لێرە خواردیە؟ وەڵا هیچ بەس لە چایەکەی ڕا یانی ئەم بەشەری ببینم دەزانم بای چەندیە بەشەری ببینم دەزانم بای چەندیە. ئەمن دەترسێم ئەمن لە ماڵێ نەبم ئەتو هاتبی چات خواردبی. کورە بابە وەڵا ئەمن یەکەم جارە چای دەخۆم لە ماڵی تو. یاخوا بەخێر بێی براژن. یاخوا خۆتان بەخێر بێن سەر چاو گەورەمانتان کرد. ئاه ئێ مام سەعید کویە تۆ؟ وەڵاهی بەتەمای خوای. مام هەمزە قسەکەم هاتە جێی ئەتو گەیشت قەناعەت سەدە چ دەفرسی نیە بۆنی پیاوەتی لێ نایێ؟ کورە مام هەمزە ئەمن دەرێم نیە ئەگەر پیاو پیاو بیتێ. کورە حیساب لۆ نیە هەر نەکا دوای ئەتویش نازانم ژیان بە ژناوە خۆشە کورە سندانم لەو ژیانەی داوە چی بە ژناوە خۆشە. توخوا ئەوە ژیانە دوای تت بێرە دادێم هەر گارە گارتە بەو لا داچم هەر بۆرە بۆرتە. چ چ بە بن دیواری من دادێ لۆ بابە تو مراقەبەی مالێ من دەکەی ئەمن دەرێم خوایە لۆ ها هەر بە بن دیواران دادێی باشە چ شتێ بە بن دیوارێ من دادێی ئەرێ کاکە عەبۆ لۆ ئەمن پیاوەکی خراپم تخوا. نا وەڵاهی مارم قەبرە مام سەعید ئەتو پیاوەکی دەرەجە یەک باشی ئەگە پیاوەتی مابی لە مەنتیقەیم هەموو لەک نەتوە بەس بە دەردی مام سەعید دەرێ مام هەمزە خێرە وا بە بن دیواریان دادەی. بە شتەکی وای وەرمەگرن چونکە ئەمن هەر بێرە دادەچمە مزگەفتێ و بێرە دادەچمە دانێ. کورە ئەتو پەنجی چیە مزگەفتێ خوا عەفو کە یاخوا لۆ تەبیعاتی پیاوی تێک دەدەی ئەخر. کورە دە ناوی خوای بینە. یاخوا بەخێر بێن سەر چاو فەرموو مامە. ئێ براژن دەست خۆش دەست خۆش براژن دەست خۆش. چەند جار پێت وتم. دەزانی ئەو جارە بێژۆی سەرد گۆشا خۆی دەڕ. ناوە چای ئاویان بۆ دانێم بۆ وا دەکەی بۆ حەیامان دەچێ بە لە چاو خەڵک. مام سەعید دەرێ ئیشەکتان هەبوو. ئەوە گۆتم نێوڕانێ ناڕۆن شێ. نا بابە نا عەیبە عەیبە. کورە کو دەبی کاکە کورە ئەمن ها کورە ئەو هام تێنەگەن ها کورە خودا دەزانی ئەمن. ڕوخسەت هەیە قسەکی بکەم؟ دە فەرموو. ئە مام هەمزە مەعدەل دەرێ فەرموو. هەفتەکەی ئەولای مامۆستای مزگەفتێ نەخۆش بوو ئەتوو زەرام بچی بلێی مشکلە نیە ئەمن خوتبەکەی دەدەم. کورە چ زوانێ ئەو گەنجی مەردە ئەو گەنجی مامۆستا. وەلحاسڵ چووبووە جێی مەلای ڕاوەستا بوو. ڕاست گۆتبووی خەڵکی نەدەزان ئەو جومعەی لەسەر چ قسەی دەکەین؟ گوتم نا وەڵڵا. گۆتبووی دە مادەم نازانن هیچ با بڕۆینەوە. نوێژەکەیان کردبوو ڕۆیشتبوونەوە. وەلا سودفە مامۆستا مامۆستا دختۆر گۆتبووی دەبێ عەمەلیات بکرێ. جومعەکەی ئەو لاش نەهات. چی؟ مامۆستای مزگەفتێ. ئەها ئێ ئێ عەمەلیات کرابوو. ئەها ئە دەزانم. ئێ وەلا دیسان چووبوو گۆتبووی ئەو جومعەیەش ئەمن خوتبەکەی دەدەم. وەلا گۆتبووی خەڵکی نەزانن لەسەر چ ئەوجار گۆتبوویان ئا دەزانین گۆتبووی دە مادەم دەزانن هیچ. پێی نادەم ئەرێ وەڵا. وەڵا بابە ئەوە تەواوە. وەڵا کاکە مامۆستای مزگەفتێ هەر لەسەر جێی بوو جارێ نەهاتبووە دیسان چووبووە گۆتبی خەڵکی نەزان ئەو ئەو جومعەی لەسەر چیە گۆتبیان نا وەڵا هەندێک گۆتبیان ئا هەندێک گۆتبیان نا گۆتبی دە ئەوی دەزانی بەوەی بەوەی بلێوی نازانی ئەوجە بەو عارەی دەوی خۆی پیاو چاک وەلحاسل مەنتیقەکەی تێک دایە عەلا سەزم پیاوش باش. زۆر پیاوەکی باشە زۆر. باشە عەبۆ تو بە من نارێ کەنی واز لەو فسکە فسکەی دەینی؟ فسکە فسکی چێ؟ کورە تازە لە ڕێ سەدەمان لەگەر بوو دیسان گۆتت مام هەمزە بە ڕوخسەت دوو فسک فسک لە بن جێی کرد و فەقیرەی گەڕاوە. ئەلعان تازە لەگەڵ من پێکەوە دایشتن مام سەعید ئیش مام سەعیدە فسکە فسکش لە من جێ نازم چون لە من سەر دەکرد تۆ شەن دەخۆنێ فسکە فسکەی دەکەی؟ ئەرێ مام سەعید ئەم قسەش خراپم کرد. لە کابرا لە خۆی دوو قسەی کرد نا وەڵا ئەتوو لە خۆت بە شکی. ئەرێ وەڵا. نا وەڵا ئەتوو ئیلا پشتێ سەدەی دەگری چوکە نیە دەزانی سەدە لە ژنی خۆی دەترسێ و ترسنۆکە ئەتوش ئیلا ڕەفاقەتی خۆی لە کوما بێ ئەتوش دەترسێی دەترسێی. کاکە حەسەن ئای خودای بێ نەشتنە با بڕۆین. پێوە وەرە نێوانێ لێ. کورە نیوڕان چ دەڕۆی دەڕۆین. کورە نانەکەی بخۆی لەو جەبارە. کورە کو نان لە مالێ خۆم. کورە وە بە وە پیاوە بە. بەخێر بێن سەرچاوم سەرچاوم. مام هەمزە چاوەکەم با نانەکەی بخۆین. کورە نان چ دەبڕۆ. کورە کاکی خۆم واز لەوەی بینە بە ئەتوو بەجێی من ناکەی نا. لۆ کاکە لۆ ڕای هەر وەها دەبی کابرا. کورە بە قسەی کێ دەکا و کەلە ڕەقە خۆ من دەزانم غەڵەتە بەس بە قسەی کەس. سلام علیکم. سلام سەرچاو ئەحواڵت وەزعت. باشی سەحەتت یاڕەبی هەر باش بن یاخوا ئەحواڵتان کووە. کورە وەڵڵا چاوم ڕووتم دیت بە. قسەکەم کاک عەبۆ. مام هەمزە دەرێ مە تو کو دەڕۆیشتی؟ وەڵاهی ئەمە وە نێوڕانەیە دەچمەوە مارێ. وەڵا من لە بە خاتری تۆ ئەو ڕێیە هاتم ئەگەنا دەگەڕێم مە تو کو دەڕۆی مام بیغلی؟ وای منیش ئەوها ڕۆم. ئا ئەوە ڕێمان یەکە وەڵا. دەی چ ئیشەکت نیە؟ نێوان نابن بچنەوە نا مارێ. وەڵا ئەوە ئەم گۆتم هەر ڕێکەم. دەکەم بەخێر بێی. ئەی وەڵا سەرچاوم. خواحافیز. سەرچاوم بەخێر چی. مام بیغلی ئەمن ئیشەکم پێت کەتیە. فەرموو عەبۆ. دەزانی چیە مەوزوعەکە هێنە ناو دڵم دەری نەینم بۆچی پەنیری دەترشێ. یا ستار بڵێ بڵێ بزانم چیە. هاتوو بپرسە بلێ بەخۆو بە هەمزەی لە کوێ دێنەوە. لە کوێ دێنەوە برام؟ لە ماڵی زاوایە پیاوەکەت سەعید. ئا لە ماڵ کاک سەعید. ئەدی لەوێ دەرێ بووین. وەڵاهی بشم زانیبا وایە هەر نەدەچووم. بۆ؟ کورە کاکە چی لەو کیژەی توی کرد تازە لە پێش چاومان کورە وەڵاهی کافر کافر بە کافری خۆی زگی پێ دەسوتا باوەڕت هەبی لە بن دەست و پێی هەتا من و مام هەمزە دەرمانی نایە بە هەزار حاڵ هەم نی هەموو قەپۆزی شکاندبوو هەموو لێرەی شکابوو ئەو ئەو پرچێنی ئەو لای هەموو دەری نابوو ئەو لای کەچەڵ بوو یەک چەنگە پرچ ئەوە لە حەوشێ کەتیە. عەبۆ ماوەیەکی تریش قەینا بزام ئینتزارەکەم بزام نەتیجە بە چیە گەیە. کورە مام باوەشکێ چ چاوەکەم کورە کاکە ئەو کچە گوناحە لە عەزابە بە قورعان یەعنی ئەوەی دەیبینی دەلێ دیارە بێکەسە دیارە باب و پیاوەش بابە و برایەکی پیاوی نیە لێ ئەوەی لێ دەکەن. عەیب بوو من ڕدێنم سبیە مشکلە دروست کەم بۆ سەعید. وەڵاهی ئەگە بەجێی من دەکەی قسەی ناشرینی زۆر دەکا دەلێ غەزبەن لەسەریان قەبوڵ دەکەن بەو نەوعەی لەبەرئەوەی من بەخۆم بەخێویان دەکەم یەعنی ئەو ئەتوش بەخێو دەکا نا کە بە سەری تو کوڕم ئەوا نیە نا نا ئەو چشتە وا نیە ئەو ئێمە بەخێو ناکا. وەڵاهی ئەگە بەجێی کوڕی گچکەی خۆت دەکەی ئەو کچەی لەو عەزابەی قورتار کەی باش دەبی ئەمن فی سەبیل اللە پێم گۆ تۆ چ کەیفی خۆتە. با فکرێکی لێ بکەینەوە بزانم نەتیجە بە چیە گەیە. ها یانی هەر سەبری لەسەر دەکەی. بزانم نەتیجە بە چیە گەیە. یانی ئەو سەبرە هەر هەیە. ئاخر عەیبە بۆ ئێمە مشکلە دروست کەین. کەیفی خۆتە ئەمن ئەوەی لەسەرم بوو گۆتمە چ کەیفی خۆتە. خوا کەریمە. چ دەێتە من مام هەمزە با بچنە مارێ نانی بخۆین. ئێ باشە گۆ هەموو ڕۆژێ ساوارە سۆری دەخۆن من چ بکەم لەگەر ساوارە سۆری وەیان نا چتان هەیە دەلێ مام بیغلێ. وەڵا ئیش خوا ئەزانێ چیمان هەیە. وەڵا ئەوجا دێم ئەگەر خواردنە چ خۆش بۆ دەخۆم ئەگەر نا دەچمە لای با بچین. با بچین شەوی شتەکە حەلە. هەڵاڵە حەیاتم ئەوە خەریکی چیت؟ گیانەکەم وەڵا وا خەریکی نانم. باشە دەرێ ئەوڕۆ نەچین سەرە شێماری بدەین. سەدۆ گیان ئەمڕۆ زۆر بێتاقەتم با بۆ کاتێکی تر بێ گیانەکەم. یانی عەز ناکەی؟ نەوەڵا. دە باشە ئەمن نیو سەعاتم پێ دەچی ئێستا دێمەوە. سەدۆ بەجێ مێڵی زۆر بێتاقەتم. کەمەک ئیشم هەیە هەر نیو سەعات زیاترم پێ ناچی. دە باشە گیانەکەم دەی زوو بێیتەوە ها چاوەڕێتم. وەرە دانی دانی. چ بووە؟ دانی چ بووە؟ چ بووە کچێ خۆ کچم کوانی ئەگەر لە چ بووە چ چ بووە چ ڕووی دایە؟ هیچ نەبووە لە بە خۆف خوانی مستی ڕاست تەواوت دەکەم. لۆ تەواوم دەکەی چم کردیە؟ باشە وەرە پێم برێ ئەمن بە تونگ نێ ژۆرێ نەرێ بەخێر هاتی باشە گۆتت بەخێر هاتی قەیدی ناکە ئەوە بە قوربانی تۆ بی باشە چایەت هینا کاکە چایەت هینا هینا ئاوت هینا تەپلەت هینا باشە ئەگەر ئەتوو شتەکت لەگەرەوانە نەبی خێرە ئەوها دێ ژۆرێ. ئەرێ ڕۆشتی چم لەگەڵیان هەیە کورە سەعید گیان کورە سەعید سەربەرز کە خوا بناسە. سەربەرزیە من بۆ تۆ دەیکەم ئەگەر میوانت بێ خزمەتیان بکەم ئاویان لۆ بینم چێشتیان لۆ حازر کەم چایان لۆ لێنم سەربەرزیە بۆ تۆ ئەی میوان کە هاتە ماڵەوە نابێ خزمەتی کەی. ئەوجا ژن خوای دەناسی بە حەق باشە تۆبە استغفر اللە. لۆ ئەمن چایەخانەم دانایە قاوەخانەم دانایە باشە باشە دەهاتی لە پێشی دەهات و دەچوو ئەوها تەمەشای تویان دەکرد باشە ئەگەر ئەتوو سێ جار چایەت نەدابیتە ئەو عەمۆ سەرکەستوورەی کوو دەرێ ئەمن دەمزانی ژنێ سەعیدی چای خۆ چ گوزاری. سەعید گیان کورە سەعید بە شەیتان وەرە خوارەوە سەعید گیان سەعید ژیانمان لێ تاڵ مەکە با ژیانمان لێ تاڵ نەبێ لەوە زیاتر کورە ئەوە یەکیان وەکو بابم وایە یەکیان وەکو برام وایە کورە سەربەرز کە خوا بناسە لۆ هێندە دڵت پیسە ئەتوو. کچێ کچێ بە چاوێ خۆم دیتم عەڤ. ئای کتینە ئەتیە سەری لۆ نازانم ئەیەڕۆ دەزانی ئەم خەشیمم وەنیە ئەیەڕۆ پیاوەکەوە تۆ چی ئەڵێی؟ بابا دەزانم چاک چ دەرێم تێشم دەگەی بەس خۆت لە خەت مەدە مادام مێردت پێی گۆتی چای مەینە یەعنی مەینە لۆ هینات. ئەی کو ئەتو میوانت دی ئەمن نابێ خزمەتیان بکەم؟ کچێ میوان چی؟ بچنە دەرەوە لە بازاڕ باس بکەم بڵێ وەڵا ژنی سەعیدی خزمەتی میوانی ناکا تخوا ئەوە قسەیە ئەتو دەیکەی؟ کچێ جگرە لە چاوێ من دای ئەوە مەخسەدم. میوانی داتە. نەوەڵا مەقسەد ئەوەیە بەس خەفەتم دێی. خەفەتت دەدەمێ؟ ئەرێ وەڵڵا. هەستە ئەجە بڕۆ هەگرە جارەشکە نییە جارەشکە شتی وا بکەی کە کورە جارەشکە لۆ چێ دانێ ناوەڵا ڕاست بڕۆ ماری بابت ئەتوش ئەس سەعات دەکەی ئەمنیش سەعات دەکەم ئەوە بە دڵ ناچمەوە ماڵی بابم. لۆ بابە ناوەڵا. مارەکەشم لێ زەفت دەکەی؟ ئەرێ من ژنی تۆ نیم؟ باشە باشە ژنێ منی لۆ بەرگێم ناکەی بەجێم بکە. چم کردیە چم کردیە بەس بزانم چم کردیە. جارەشکە مێوان هات نێیە ژۆری. تەرکەت نیە ژۆری هەگرە هەگرە. لا حول ولا قوة الا بالله خوا ڕێت ڕاست کات خوا بتێنێتە سەر ڕێی ڕاست. بڕۆ ناوەڵا خوا خوا هەموو ژنان بنتە سەر ڕێی ڕاست وەچی ئەو هانیە پیاوی شەرمەزار دەکەن خۆ بە میوانی نیشان دەدەن میوانیش چاوی لێ زەق دەکاتەوە. ئاو سەبر بۆ نەهاتیتەوە سێ سەعاتە ڕۆشتی بۆ نەهاتیتەوە تۆ بۆ نیو سەعات چویتە دەرەوە چی بکەم خوایە گیان سەدۆ شتێکی بەسەر نەهاتبێ توشی شەڕێک سەیارەیەک کردبێتی بە ژێرەوە ئەو پیاوە چی بەسەر هات لە ڕەخەتێکا ڕۆشت و نەهاتەوانێ دڵی من هەزار شتەکا خوایە شێت و هار بم ئەو پیاوە بۆ دیار نیە. چی بکەم خوایە ئەم پیاوەم بۆ نیو سەعات چۆ دەرەوانێ من سێ سەعاتە چۆتە دەرێ نەهاتۆتەوە شتێکی بەسەر نەهاتێ بێ سەدۆ وەی خوایە ڕەحمی پێ بکەی خوایە گیان. داژن کوی. چاکی بەقوربان. باشی ئەحوالت. باشی عەبۆ گیان. چاکی. خۆش بی سەلامەت. ئەوە خێرە وەها سەرت دەرینایە. کورە زۆر مشەوەش بووم بۆ نیو سەعات پیاوە. دەرەوە سێ سەعاتە نەهاتۆتەوە شتێکی بەسەر نەهاتبێ ئەی کێ لە سەدە زیاتر کێ هەیە؟ وەش ئەمن چەند زگم بە بەشەری وەشتوت ئەوها فەقیر دەسوتێ. بۆ عەبۆ؟ وەڵاهی ئەوەندەی دەرێم دەرێم خوا ئەو نەوعە زەلامەی بگری ئەوی خیانەت لە ماڵ و مندالی خۆی دەکا. چی؟ ئەوە دەرێم زیاتر نارێم. خیانەتی چی عەبۆ؟ سەدۆ منی خۆشەوێ منیش سەدۆم خۆشەوێ بە هەموو دنیای نایەم. بزانە دڵت سافە؟ بزانە دڵت چەند سافە براژن. ئێ چی بووە؟ دە ئەمن لۆیە زگم پێت دەسوتێ لۆیە زگم پێت دەسوتێ. ئێ چی بووە خۆ شتێکی بەسەر نەهاتووە. وەڵاهی براژن حەز ناکەم ناوم کەوتە ناو ناوەن ئەمن کرای خۆم گرتیە با نەیبا بەخوای. ئەرێ بە قوربانی چاوم پێم بڵێ دڵم تەقی. بە قورعان ئەمیش حەز ناکەم لێت بشارمەوە ئەوەش خیانەتەکە لێت بشارمەوە چونکە ئەمە یەکدری دەناسین نان و نمەکی یەکدریمان کردی عەیبە خیانەت لەگە یەکدری. ئێستا چی بووە پێم بڵێ. دەزانی چیە بڵێ بە گۆڕەکی ئەو داکەم باس ناکەم ناوی تو ناینم. بە گۆڕی دایکم باسی تۆ ناکەم و ناوی تۆش نایەم دە خێرا پێم بڵێ خەریکە دڵمە تەقێ. ئاخر کێها داکت ئەسڵیەکەی دەرێم زڕەکە نا. کورە دایکی ئەسڵی مەڵێم زڕی چی. دەزانی چیە براژن بلێ سەعاتەک پێش ئێستا سەدەم لە کێ دیتی. لە کوێ؟ وەڵای لە کۆڵانەکی بوو لەگە کچەکی دەڕۆی. ئەتو مەکە هەرا ئەتو زوندت خواردیە نەک ئێ هەرا. نا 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 نا. حەیام نەبەی کەسم لێ تێ نا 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 هیچ قسە ناکەم ئا گوێم لێ گرتووی. لەگە یەکەکی دەڕۆی ژن چ ژن. بەس بە لەگەری دەڕۆیی. کاکە قسەیان دەکرد پێدەکەنین تێنەدەگەیشتن چیان دەگۆ بەس حیتە حیتی ژنەکەی بەری عاسمانی گرتبوو وەڵا خۆم لێیان نزیک کردەوە تێدێ خۆمدا تەنیشتیان ئەوەندە تێگەیشتم تەک بەجێم کرد سەدە پێی دەگۆ دنیات بە قوربانی دەکەم دوایش ئاوڕەکم داوە ها بەلا چاوەکی سەفتەک پارە بوو دەریدا دایە گۆتێ و وەجبە یەکەمە ویت کەش دایە دەدەم. سەدۆ منی خۆشەوێ خیانەت لە من ئەکات؟ وەڵاهی ئەوجا ئەوەم شتی وا نابێ قەت قەت. بەخوای کۆرەی دەکەم ئەگەر بە غەڵەتی. خوا عەبۆ بە ڕاستە ئەو شتە؟ بەخوای دەری دەینم ئەگەر بە غەڵەتی شتی ببینی. ئافرەتەکەو بینی عەبۆ بە چاوی خۆت بینیت؟ ئافرەتەکە یەک نیشانت دەدەمێ بیبینی دەستی دەیناسێ خاڵەکی خەڵ لێرەی هەیە چاوی خۆشی ڕەش کردبوو ئەرێ وەڵڵا میکیازەکی لێدابوو هەرتەت گۆتت گۆ تازە بووکە. ئەوە بۆیە بەیانی ڕووی بە ساق و بە قوربان نەبوو. بەڕاست؟ هەوە سەدۆ. ئەمن دەڕۆم براژن چی شت نیە؟ عەبۆ یەعنی تەواو بە قوربانت بم ناوم ناهێنم هیچ. بە گۆڕەکی ئەو داکەت درۆت لەگە ناکەم. زۆر مەمنونی پێڵاوەکانتم. بەس تخوا باسی من مەکە. ئەی سەدۆ ئێستا بێیتەوە چیو بەسەر بێنم سەدۆ. دەی بە قوربانێ بم. ئەی سەدۆ چیو بەسەر بێنم ئێستا بزانم چت لێ یەکەم. باشە سەدۆ چاوەڕێت ئەکەم هەتا یەیتەوە. ئەی خۆی دنیا بەسەرم چۆن پڕخەی دێ چەند هیلاکە هیلاک کو پێی برێم بە تەمام بچمە ناو لەگەڵ بەخوای هەڵواسی. سەعید. سەعید. هەڵناسێ چی لێکەم هەڵیش سێ نایەڵێ بچم چۆن هەڵیش سێ بەبیرم هات سەعید. سەعید هەستە میوانمان هات. کا چێ چێ کا میوان؟ میوانی چ؟ چێ ئاڵەی غەلەت نوشتبووی؟ بە قورعان شتەک هەبوو چ هەبوو چێ هات؟ نە بەخوای هەڵتم زانتم هەستە پرخە پرخت دێ خراپ نوشتبووی لەسەر پشت نوشتبووی. شەیتان ملش چێ کەس ناتێ ئێرە؟ نا نا چێ هاتێ سەعید ئەوە تۆ لۆ ئەوەندە ئەوانێکی چێ دەبێ بێتە ئێرە؟ دەرێم سەعید ئەوە ئاو لۆ بینم. ناوەڵا. چایە بۆ بکەم؟ ناوەڵا هیچم ناوێ. دڵت هیچی ناوێ؟ ناوەڵا. ئا دەڵێم ئەوە سەعید. ئەتوو شتەکت هەیە دەبرێ دەی. نەوەڵا هیچ پێ نییە بەس ئەوە لەسەر پشت نوشتبووی حەزم نەکرد وتم با تەنگە نەفەس نەبی پرخە پرخت زۆر بوو. دەرێم سەعید درم زۆر بابمی دێ. پێم خۆشە بمبەیتە ماڵی بابم سەرێکیان لێ بدەم. حەی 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 ئەمن گۆتم ئەتوو ئەوەندە ساڵحنی بێی لە پشت سەرێ من دانیشی ئەوەندە کەیفت بە من بێتن ئەوە توو مەزە ئەتوو هەنجەتت ئەوەیە بچیەوە ماڵێ بابت یەعنی دەتەوێ عەیان ببەیت؟ هەیان بۆ دەبەم. کچێ ئەتوو لێرە ڕا بە کۆرانان دا بچی و بەخۆ بەو سەر و تیتک و پرچ و هەراو هۆرایە زڕە زڕێ بازن خەرک تەمەشات کا دەتەوێ عەیان ببەیت؟ کچ خۆ دیتە خۆ چ لێ کردیا؟ ئێ بۆ خۆت لەگەڵم وەرە خۆ بە تەنێ ناچم بمبە لەوێم دانێ و ئێوارەش لە دووم وەرەوە. کچێ وەڵاهی هەمکان یەکەک نەزانین دەرێ داخۆ تازە بە بوچینی گەیشتێ ئەتۆ ئەو چاوە لۆها ڕەش کردێ چاو دەرێ چاوی قەتێ وەڵا هەو کەسەی بتبینیت هەمکان تەماعی تێ دەکا. غێر لەبەر تۆ تا خۆشمت بوێ جوانم. بابە سندان لە چاوم دا ئەگەر لە بۆ من وە دەکەی وە مەکە کاکە وەڵاهی چەندی پیس و پتۆک بی ئەمن کەیفم لەگەرت دی. ئایا ڕۆ پیس و پرتۆک بم ئەوجا کەیفت لە من دی؟ ئەرێ وەڵا وە بی کەس تەمەشام نەکا ئەمن درم مورتاح دەبی. ئەودا ئەوە ئەگەر ئاوا بم ئە بۆ خۆتیش تەماشام ناکەی وەڵا لە پێش چاوت ڕەش دەبم. هەمکان ئەمن ئەو هیچم داوە نەکردی وا دڵت لێم پیسە. ئەو داوە دولکەی دامەنێ بە خودای بە خودای مارە باب و ئەوانە نیە. تخوا سەعی دەبم بە باب. خودای ناتبەم. تخوا سەعە لەبەر خاتری من لەبەر کەچی. دڵی من دڵم بابمی دەوێ تخوای ماوەیەکی زۆرە کەچی نەچوومە. خاتری چ و عاری چ تخوا ئەمن. سەعید ئەگەر خۆشم دەوێ بم بە دەردی با بچین بە یەک قورعان. سەعات یەک سەعات زیاتر نا بەس چاوم پێیان بکەوێ. هەوکانێ بەسی کە پێی نایەت. ئەتوو ئەتوو بۆ خۆشت لەگەڵم دانیشە لەوێ. نا نا ئەمن دێم نا ئەتوو لەگەرە منیش بی هەوکانێ لە. لە دوو من دەڕۆی لە دوو منیش بڕۆی خەرک تەمەشای تو دەکات ئەم خۆ هەر ئەوها ئەوەی لێ نادەمەوە. ئێ نا نا لە دووت ناڕۆم نا دەست دەکەینە ناو دەست یەکتریەوە ئاه چاویشم ئاوا بەس لەسەر تۆ دەبێ هەوکانی ئەو داوە عەبایەکەش دەنێمە سەر دەم و چاوم. بە خودا ئەو داوە دوورکەی دانانێوە ئەگەر زۆر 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 ئەوەت بوو خەبەرەشت دەنێرم با لە بۆ بابت بابت بێت لێرە بیبینە و خواحافیز. ئەدی ئەو ڕۆژە بۆ خۆت نەدوت هەستە بچۆرەوە ماڵی بابت ئەمن نەچووم خێرە ئێستا نایەڵی بڕۆم. ئەمن ئەوێ ڕۆژێ گۆتم بڕۆ گۆتم یەکجارەکی بڕۆ مێوە خۆ بەڵام ئەعام بچوو بێوە لەسەرە من عسێ بە کوو دەبێت و بە کۆرانان دا بڕۆی. ئێ چ قەیدێ سەعید توخوا ئەو جارەی لە ڕاهی خوا ئەو جارەش بمبەرە با سەرێکیان لێدەم. حەی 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 سەرێ چەند زەلامانتان ئەوا لە قڕێ ڕاکرد لە خشتەتان برد. تووشی هیلاکەتتان کرد دەتەوێ بەو عارەی ئەمنیش بیخێ قۆرتێ وێڵا چیە سەعید لبادە بە پێ ژنی کەسێ ژنی خۆی دەباتەوە کچێ خەیات خاوە. ئەگەر قسەی خۆش لەگەڵ مێردی خۆمان بکەین ئەوە سەری لە ژێر خشتی دەنێین. ئا ئا دەتەوێ ئیقناعم کەی ئەزە خەرک چ جێ لێ چەپرێ هێ سەعید بە پێ ژنی کەتیا قۆرە ساقۆیە لبادە زەمم بکەم بە کەیف خۆت و سیس قسەی مەکە ئەمن بچم. یەعنی بە قسەت بکەم و دڵت ڕازی کەم ئاوا لێم تێدەگەی بەڵا گەر زمانم درێژ بێ بەسەرت و زاڵ بم بەسەرتا ئاوا باشترم. کچێ حەدت چیە زمان درێژ دەبی زمانم لە بنی ڕادەبڕم. حەدم نیە بەقوربان حەدم نیە بەڵا دەڵێم توخوا دەبا بچینە واز بێنە لەو مەوزوعانە با بچینە ماڵێ بابم دەی. چ یەک جار پیاو گۆتی نا یەعنی نا. بەخوای خێرت دەگا چ قەیدێکە بڕۆم یەک سەعاتێ بەخۆت بم بۆ بەخۆشت بمینەوە لەگەڵیشم دانیشە لێ عەبایەکش دەدەمە سەر دەم و چاوم. کچێ هەمکانی هەندە هەندەی ناینیتن هەفت سالان لە جەهەندەمێ بسوتێم لە ئاهی تو نابمەوە تەواو بابچم دەستە دامەچی بکەم لەگە مام هەمزەی گەلەک باشترە لەوەی لە دیارە تو دانیشم. بەرێ بڕۆ خوا ئاگدارت بێ هەرەوانەن مێشکی سەریان تۆی تێک داوە با بۆ خۆم خۆم چاترە. بگەڕێ بڕۆ بڕۆ. وەڵاهی مام زەبار ئەوڕۆ دەبی دەردەکم دێنم وها لێ بەڕۆ. وەڵاهی ئەو مەیدان بگەڕێ لە خۆش بڕۆ بڕۆ. وەرە ئێرە. وەرە ئێرە. باش. ئەو دەربەدارە دەکەم. دەربەدارە؟ ئا یاڵا. ئەو یە. وەرە وەڵاهی ئەمن چ ئاقرم ئەو دامەیەی ناگری. خوا دامەکردنە وایە. وەڵا بابە ئەوە جوانە. ئەتو لۆ دامەی باش دەزانی لەم باش دەزانی ئەتو. کورە ئەرێ وەڵاهی ئەلعان لەگەر دانیشم حەتا ئەتو بەردەشی دەگەڕێ ئەمن تاقی لە بەردی تو دەبڕم. کاکە وەرە ئینی تەواو خوا مام زەبار وەرە ئینی تەواو کە. ئەو مەیدانە هەرەسم وەرە ئەتو وەرە جێ من. خۆی هەر دەکێشی. نا ئەوجا تو ئەتو بڕۆ جێوی. لۆ چ عەیبیتی؟ ئەتو بڕۆ جێوی با ئەمن دەمەوێ ئەوها ئەوها دانیشم وە بی لای مارێم لێ دیار بیتێ. لۆ زەردە ڕاوەستایە؟ دێ ئەوجە وەرە بەر مەیدانێ بزانە دەرهەقی من دێی. بگەڕێ. سوارم ئەو بردە کاکە. ئاها سواری وەنیا؟ بەرێ. ئەوجە ڕاوەستە بزانە کوو بەدایەوە بوو. ئەها دەم خۆ کووە؟ جوانە. چ جوانە؟ لەگەستە جوانە؟ لەگە من دامەم دابوو کاکە. ئەها ئێ دەم خۆ دەی بخۆ. ئەو خواردن. ئەوە یەک ئەوە دوو. ئەوەش ئاغا. دەی ئاڵە بگەڕ. جوانە چی؟ يعني ويلي ها سلام مستمع من والله وقت او باشا. بابە گیان بەخێر بێی بەخێر بێی کوی ئەحواڵە سەعاتت ئەتوو چۆنی باشی شکر بابە ئەوە چیە بابە بابە گیان بابە بابە گیان بابە وەستە ئەوە چیە ئەوە تو لێت دا ئەوە تو لێت دا بابە ئەوە بابە بابە ئەوە تو لێت دا ئەوە کوشتت بابە گیان بابە بابە گیان بابە ئای چ بێنم لاسو بابیش من کوشت وە دەزانی خەڵکی دیکە ئەوەندە دڵ پیسی بابە بابە گیان با چەند دڵ پیسی سەعیدەوە بابم بەوە بابیش من کوشت بابە گیان بابە بابە بە قورعان عەیاتی لێ بڕاوەی کورە من چ سوانم خە زۆرمە ئەوە کورە من چ سوانم ئەو لەوام گوتم تا خۆ زەلامە چیە کاکەم. بابە بابە گیان بەسەر خۆ نەیکوژی بابە بابە گیان بابە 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 گیان بابە ماما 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 بابە گیان ئەوە بابە بابە مەری مەری ئەوە بە قورعان هۆ برینی لە سەر تا دەقەنێنم. ئەوەندە دڵت پیسە بزانە چت کرد ئەوە گشتی لە دڵ پیسی خۆدا وامان لێ دەکەی. کچێ وەز بە دەرێم نازانم وە ئەتوو بەسە بەس سەربەرز کە خوا بناسە بەس گولە بە تاریکیەوە بنێ لاکەوە لا. ماما ماما بابە ماما بابە گیان ئەوە ئەوە چ خوا جیرە گولێدا. ئەوە ئەوە منداڵی جیرانن بۆ کۆترانیان تێگر. ئەدە وەڵاهی لەو جیرانەی خۆش نابم ئەگە نازانم چش بیتن. ئەوە بۆ کۆتریان تێگر کۆتر. هەستەوە هەستەوە. بابە. هەستەوە مامە چەند ما حەز دەکەن ئەتوو بێی. ئەی بابە. مامە مامە ئەوە چ بوو؟ یا اللە یا ئەو بە سەربانەوە بوو نازانم منداڵی ئەو جیرانە بوو سەعید. بۆ کۆتر تێیان گر بۆ کۆتر بابە گیان بە قوربانت دەبم خۆی هیچ عەیب نییە وەنیە؟ دیتیتر دیتیتر ئەو جیرانی خراپ چمان لێ دەکەن چەند جار دەرێم با بارکەین لێرکوان ئاخر ئەو. سەعید بار مەکە لێم گەڕێ با بڕۆمەوە. نا نا ڕاست دەکات جیرانی خەراپ وامان لێ دەکا بابە. مامە تو لێرکوانە بە با ئەمن ئەو جیرانەی نییە ڕاوەستە کا بەردەکەکە ئیلا دەبی لە سەر چی دەبۆ لە سەر من شەڕ گەورە شەڕ مەکە. ئەخە کو دەبی کو ئەتو بێ ئێرکوانە لە کو بدەم. نا نا عەیبت نییە وەرە با دانیشین. بابە وازم لێ بەرە با بڕۆمەوە خوا بابە وەرە بۆ کوێ دەچی ئەمنیش دێم بابە ئەمنیش دێم. بێت ئێرکوانە لە مام بدە. ئەژنۆ شکانم سەدۆ ڕەبی خێر لە خۆ نەبینی سەدۆ بۆ خاتری ئەو پێخەمەرە نازدارە چۆن دڵت هات خیانەتم لێ بکەی سەدۆ ئۆی. بووکی بەهار چاو ڕەشی دەشت و وەڵا ڕوخسار. ڕاست. دەورەدانی شەحەت مورە. خوا تێر پیاسەت کرد؟ تێر پیاسەت کرد؟ ها؟ ها؟ پیاسەی چ؟ چی؟ چیە نەخۆشە؟ چاو بەخاڵ؟ ها؟ پارە و پوولت؟ ئەوە چ دەرێ تو؟ چی ئەڵێم؟ خۆ لە گێلێی سەدۆ ها؟ چێ؟ عەیب ناکەی خیانەت لەم چێ نەکەی؟ خیانەتی چ و ها؟ عاری چە؟ تو بە خۆت قەدری خۆت نازانی چەندە لە ئەوە بەڕاستە؟ دە ئەو گرەی بگرە. پێم ڕابێری گوڵ بە بە دادە بە دادە بۆی بەرە بە قوربان. دادە چێ؟ ئەوە خۆتەزانی چاو بەخاڵ کراس سوور ڕاوەستابووی لەگەڵی پارە دەدایە پیاسەتان نەکرد قسەی خۆشتان نەکرد. چ دەرێ چ دەرێ؟ چی دەڵێم؟ چ دەرێ تو؟ بۆ خۆ لە گەلی. ئەوە تێک چوو یان خەونت دیتیە تو؟ ئەمن نە تێک چووم و نە خەونیشم چێ دیوە. حەیاتم بڕەک وەرەوە سەرەوە. غەڵەتی بە خوای ئەوە چ دەرێ تو؟ ئەوە عەیب ناکەی تۆ خیانەت لەم نەکەی تۆ؟ وەڵا خیانەتم نەکردیە دەزانی لە کوێن دەربووم؟ دەی درۆیەکم بۆ بکە بزانم لە کوێ دەربووی تۆ؟ چێ ئافرەت عەیبە ئەم کەینێ درۆم کردیە تو شارەزای من نی؟ نەوەڵا چ شارەزای چاو بەخاڵ و چاو ڕەشم. بابە بەخوای لەکم برادەرێکی لە من جوانتر بوو سەدۆ لە من باشتر بوو سەدۆ. چێ هەولێری بکەی لە تو جوانتر هەیە تو ئەی چیە؟ ئەی بە خیانەتم لێ کەی ئەی بە خیانەتم لێ کەی سەدۆ. خیانەتی چ؟ خیانەتی چ؟ ئەوە چیە بە خۆ لە گێلیەی ها؟ لا حول ولا قوة الا باللە ئافرەت نەخۆشی؟ نەخێر لە تۆ سەخترم چ عەیبم نیە. بەخودای وابزانم نەخۆشی ئێستا بتبەمە دکتۆری نەخۆشم؟ هەستە حەیاتم بتبەمە بڕۆ دکتۆری. دانیشە بزانم لەگەڵ کێ بووی پێم بڵێ بەڕاستی دەی خێرا. وەڵا لەگە برادەرەکی بووم برادەر کاکە چی؟ وەڵی تاخیری کردم هەر گۆی دەبی لێرە بمینێەوە لێرە بمینێەوە منیش لە کنەوی تۆزەک مامەوە سێ حەیاتم. سەعات لەگەڵ برادەرێک بووی ناڵێ لەگەڵ چاو بەخاڵ کراس سوور بووم ئەڵێ لەگەڵ برادەر بووم. چاو دەی بەخاڵ چیە چیە ئەی نازانم. پارەکانی گیرفانی کوا 106 حەو وەرەقەکەی گیرفانت کە ئەدایە. چێ هەڵاڵە حەیاتم پاش ئەو هەموو خۆشەویستی ئەتوو درت لەمن پیسە قەناعەتم پێ ناکەی دە بەخودای لەگە برادەرەکی بووم وت وەرە پیاسەکی پێکەوە بکەین لەگەوی خافرام تۆزەک تاخیر بووم حەیاتی من ئەتوو لۆ قەناعەت بەمن ناکەی. ئێ منیش ئەزانم برادەر کراسور ڕوومەت بەخاڵ چاو گەورەی چاو ڕەش ئەی تەبعەن ئەزانم تخوا سەدۆ عەیب ناکەی خیانەت لەمن ئەکەی ها بۆ وات کە سەدۆ لەمن خۆشەویستی دوو ساڵت دا بە ئافرەتێک ها. چێ حەیاتم مەگریێ بە قورعان ئەتوو غەڵەتی وەڵڵاهی وەبیلاهی وەتیلاهی ئەم خیانەت لەگە تو ناکەم ئەتوو جێل لە من بی ئەم لەگە برادەرەکی بووم شایەد بەو شایدە ناوی سولێمانیشە حەزیشت لێیە هەستە ئێستا دەچینە کنی بە خودای لەگەوی بووم کراسۆری چ و چاوبەخاری چ و ڕووبەخاری چ حەیاتی من ئەتوو مەگریێ مە جێل لە من بی ئەمن ئەتوو بە دنیا ناگۆڕمەوە. وای وای ڕاست دەکەی بۆیە لەگەڵ ئافرەت پیاساکەی. کاک بێغلی ئەمن ئەلعانیش تێنەگەیشتم ئەو مەوزوعەی تو کوو بوو؟ وەڵڵاهی کاک حەمزە ئەمن تەبیعی ئەخۆ دەزانی سەعیدی زاوام لەگەل کیژەکەم بەینیان تەواو نیە ئەمنیش ڕۆیشتم وتم بزانم خەتای کامیانە مشکلەکەیان بۆ حەل کەم. ئێی. سلام علیکم. علیکم السلام و رحمە اللە. چۆنی مام هەمزە باشی دانیشە وەزعت بەخێر بێی بەخێر بێی عەبۆ. کاکە کویە تو برام وەزعت کوە ئەتو بەس پێم سەعید کلۆ وا لێی دای. کاک عەبۆ مام حەمزە کێ ئەڵێ سەعید بوو؟ سەعید هەر خەبەری لەو چتە نییە کە من گەیشتمە ناوەندی حەوشە و لە قۆنجم قایمی کرد. کاتی هاتمە خەبەران نەمزانی شەوەیان و سەیرەکەم سەعید و کیژەکەم ئەدەنە بان سەرا بابە ڕۆ بابە ڕۆ کورە سەعید خەریک بوو لەگەڵ جیران بەشەڕ بێ نەمهێشت کورە سەعید بۆ بۆنەی مشکلە پەیامەکە بە سەری تو مام حەمزە بە سەری تو عەبۆ کە هاتمە دەرێ وا سەرم ئەسوڕا وا سەرم ئەسوڕا خواحافیزیمیش لیان نەکرد. ئێ هەوە هەوە سەعید ئەوەی کردیە من دەزانم. کورە داوس بە مار کارو نەبێ قسەی خێر بکە تو لۆ ئەوەندە فتنە چی ئەتو شتەک بە چاوی خۆ نەبی کو دەرێ سەعیدە لۆ تفەنگی بە تاریکە شەوی وە دەنێ مالت کاول نەبی. ئەرێ مام هەمزە چاوەکەم ئەتو لۆ خۆت لە وەکی بڵێی لە خەت سیشەش دەدەی ئەوە نیە ئیشەکە بە ئیشی سەعیدی دەچی ئیشەکە بەد عەمەلە بە ئیشی بەد عەمەلە چی وەکی سەعیدی دەچی ئەم باش زانم ئەوە کاکە سەعیدە لێی خۆش نەبی. ماشەڵا ماشەڵا بێغلی کاکە بە قسەی ئەوەی نەکەی سەعیدش هەر وەکی کوڕی خۆتە. بە سەری تو مام حەمزە من هیچم لەگە سەعید نیە. ئەتو هیچت لەگەری نیە؟ نا وەڵا. دە وەڵای من وازی لێ ناینم ئەمن قەت قەت لێی خۆش نابم بزانە من چ لە سەعیدی دەکەم شەرت بی وەهای لێ بکەم نیە بە زمانی خۆی ئیعتراف کە بلێ ئەرێ ئەم بووم لە بیغەلیم دا دە ڕاوەستە بەس زانە چی لێ دەکەم ئەو من ڕۆیشتم ئەو دە تو بلێ وە نیە ماشەڵا نیە ئەتو دەتەوێ نیە حەقی ئەو کابرایە بوستێ مام هەمزە گۆتم عەدە لێی گەڕێ بێ. کورە وەڵاهی ئەتو هەر دەتەوێ نەفت و بەنزینی بە ئاگر داکەی مال کارێ دە بڕۆ چ نەکردێ نا وەڵاهی ئەمن دەمەوێ حەقی ئەو فەقیرەی نەسوتێ ئەوە ئەتو. ئەنی چویتە وێندەرێ لۆ ئیشەکی خێرێ ڕاست دایتە بەر کوچکە بەردان وە یان نا ئەوە من ڕۆیشتم دەبی وەی لێ بکەم بە خۆی بێ بلێ ئەمن بووم ئەگەر نەیگۆ ئەمن بووم دیارە من عەبۆ نیمە. ماشەڵا چەند هەقانیە ئەتو. عەبۆ برام واز بێنە مشکلە گەورەو مەکە ئیسە سەعید لە منی نە گەردنی خۆش و ئازاد بێ وازی لێ بێنە. دڵخواز، کچێ ئەتوو کەنجی لەو شیوە دەینی؟ وەڵا بەتەمای چەچ و پلی توو بووم. وەڵا لە کومای بچم لە مەتعەمی نانەکی خۆم باشترە. بە خودای دەچم دێمەوە هێشتان ئەتوو نانت عازر نەبووە. کچێ دەبینە کچ ئەو کچێ دەبینە کچێ توو. ئەرێ ئەوە چتە پیاوەکەوە ها ئە بۆ ئەوەندە بێ سەبر و تەحەمولی. بێ سەبر و تەحەمولم؟ یاڵڵا ها دیسان چاوت ڕەش کرد. دەخۆ دەخۆ دەی. وەڵاهی لە برسان تێنیم بوو باشە. وەڵاهی گوناحە ئۆقلە برنجە بەر بیتەوە. ئەی تخوا ئەو شێوە سوورە چیەوە؟ کوا سوورە؟ کچێ سوور نییە؟ نەوەڵڵا سوور نییە. شەیتان بە نعل ئەتوو عینادی مەکە عینادی وەکی وەکی ئەوەیە وەڵڵاهی سوور سوورە دەزانم دەزانم دەتەوێ پڕی خێکەی هەتا جەڵتە لێم بدا دەست و پل و دەو و بنم خوار بیتن حەیاتم لێ بڕێ هەر قەیدت بە من نایە ئەگەر نا ئەتوو خێر لە دەست ڕژابوو باش ئەتوو ئەمە بۆ فەردە خێمان هەیە ئەتوو عینادی تێک کردیە. لا حول ولا قوة الا باللە ئەرێ شیو هیچ عەیبی نیە سەعۆ تخوا شەڕم پێ مەفرۆشە. بە خودای سوور نیە تو مەهانەت پێیە دایم لەسەر مەهانەی پیاوەکە. وەڵاهی وبیللە وتە عەین دەرێی دەرێی پیازی کەچەرانە دەرێن پیاز ئەگەر کەچەر بچینی گەرە سوور دەبیتن عەین دەرێی پیازی کەچەرانە ئەوەندە سوورە. دە باشە برنجەکە مەخۆ شلەکە بخۆ ها. کچە شلە و ملەی داری گرە ئاه شلە و ملە ئەتوو چ دژ ئەوەی دەکەی ئەتوو وا دەزانم ئەتوو مەقسەد تا من بکوژی ئەتوو مەقسەد ئەوە نیە ئەتوی من بوێتن ئەتوو بەس ئەتەوێ ئەمن بکوژی هاوکانی دەزانین چیە خودا دەزانی خودا دەزانی ئەمن باش لە تو گەیشتیمە ئەتو دوژمنە گەورەت ئەمنە دەزانم هەموو شتەکت دەزانم وەنەبی عەمەلت یا بزانە ها کو خۆت کر کردیا ئەها. سەعید ئەمن دوژمنە گەورەی تۆ بوومایە بە دیارت دانەدەنیشتم دەچوومەوە ماڵە بابم. تۆ لە من غەڵەت تێگەیشتووی لە من تێناگەی. چ یەعنی ئەمن درۆی دەکەم. من حەقم نیە قسەیە بکەم بەخوا هیچم نەکردووە لۆ لێم دەدەی لۆ لۆ یەعنی ئەمن درۆی دەکەم. لۆ لێم دەدەی چم کردیە. یەعنی ئەمن درۆی دەکەم. لۆ لێم دەدەی لۆ لۆ لێم دەدەی چم کردیە سەعە لۆ وام لێ دەکەی. ناچێ نا ناچمە دەرێ. ناچێ دەرێ دە وەڵاهی مادام نیە. چم. ئیلا دەبی داخ بکەم داخ ئیلا دەبی داخ بکەم ناچێ دەرێ. بە قورعان داخت دەکەم بە قورعان. وەڵاهی سەعید دەبی قۆرتەکە لۆ لێ بدەم پشت تا پشت بکەویە ناوی وەڵاهی دەبی موشکیلەکە لۆ بخوڵقێنم گوجی لە ساحێبی خۆی نەناسی لۆ بیغەلی وا نازانی ئەمن لە بۆ تو پشتم شکایە کورە من دەمەوێ تێکتان بەردەم مەعەدە لەو عالەمەی ببینم موشکیلە لە ناو موشکیلەیە کەس حەزی لە کەس نییە. ئەوە چ بوو یاڕەبی خوایە وای ئەوە چ خوا گیرەک بوو بە قورعان ئەوە هەبی نەبی دیواری ماری مام ئەرێ واللە ها دیواری ماری مام سەعیدیەوە. لۆ لێم دەدەی لۆ دەمسوتێنی چم دەوێت؟ لەسەر قسەی خۆشی یەعنی ئەمن درۆی دەکەم. ئێستا بەس بزانم لۆ وام لێ دەکەی وەڵا شیو عەیبی نیە بەڵا تۆ دایم بە مەهانەی خودایە هەقمی لێ بکەی. کچێ نا وەڵا خودایە هەقی من بکاتن. نا وەڵا خودا هەقی من بکا ماسینە سەرت بخوا. ئەگەر من ناهەقم وەڵا ئەگەر تۆ نا. باشە ئەوە ئەوە خوا هەقی منی کرد ئەدی ئەدی خوا لەسە هەقانە ئەدی زانا بە خۆت گۆتت. کورە کەسی ژێ لە قسەی من نەبی. بە قورعان بوویتە هەرا بزانم چێ مەوشە. زانا خۆ خوا هەقی منی کرد ئەدی ئا کورە کورە کاکە کورە تو دیتیتت ژن ئەتوو بتەوێ شیوێ سوور بدەیە مێردی خۆت هەتا زەختی هەبسێ حەیاتی بڕا ئەمنیش ئەو هەم لێ کرد هاواری کرد گۆتی خوایە خوایە حەقم بکەی گۆتم نا وەڵا خوا حەقی من بکا وەڵا ئەوە ڕاست هات نازانم لە کوێ هات بە تاپی سەری کرد وەڵا ڕاست بەر بووە. ئەتوو لێ دایە. کورە دی کۆ ئەدی سەلامم خۆ خۆ هەوتەمە من. دەستت خۆش بی وەڵاهی نییە پیاو بەس وە چتوو بی. قەت ڕەحم بەژنی نەکە. وەنیە توخوا. چەند ڕەحم بەژنی بکەی نیە سوک دەبی. کورە ئەمن کورە دوو لەقەشی لێ داوم. وەڵاهی لێی دە نەفەسەکی مایە. ئەویش تەواو کە. خوا. ئەویش تەواو کە نەفەسەکی مایە. کورە وەڵا لە کوما بێ عەیات لێ بڕایە. وەڵاهی بەڕێی من دەکەی نیە نەفەسەکی مایە ئەویشی تەواو کە. عەوجە نیە ئێسە دەچم لە گوندی نیە هەمووی تێدەگەینم دەرێم بەس سەعید پیاوە لەو مەنتیقەیەی. کورە ئەرێ وەڵا. باشە. قابیلە خۆ چ کورە قەت مەجال نەدەیە ژنان نا. نا نا هیچ غەمت لێ نەبی. نەگەڕێ. ئەرێ وەڵاهی. دەی چیشت نیە جارێ خواحافیز. بەس ئەو تۆ کێوە دەچێوە. کا ڕێیەکە ئا ئەولایە. کورە ئەولایە ئەتوو. وەڵاهی مام سەعید ئەمنیش شتەکم بەسەری کەتیە هەر نیە فڕ ئاگام لە خۆم نەمایە هێ ڕوو هوڕ بوویمە بە قوڕان. بەخودای ئەتوش ناحەقیەکت کردیە لۆیە شتەکەت بەسەری کەتیە وەڵاهی ئەدی. پێش چاوم نیە ڕەشکەو پێشکەی دەکا ئێستا توی بە مغەوەشی دەبینم. ئەرێ وەڵا ئەوجە دزانین چیە مادام تەتوو شتەکە بەسە وەزعەکەی داهاتی یەک ڕەجام لێت هەیە توخوا لەکن کەس مەرێ ئەو چوومە وێندەرێ ئەو مەوزوعە بۆ تو خێر بوو هاتبووی. وەڵاهی ئەمن بێرە تێدەپەڕیم هەرا هەرا بوو گۆتم بابزانم چێ مەوزوع بەس کە زانیم لە ژنێ خۆ دەدەی زۆر کەیفم پێ هات. ئەت کورە ئاخر بەڕاستی نیە. کاکە ئەو هانە بیتن بە خودای دەرهەقی نایەم. ئەوجە ئێستە نیە بابابی وەی ئازایە لە پێشە من قسەی دەکا بزانم چ پێ دەرێم. دەی گەلە چیشت بەخێر نیە بێ سەرچاو. چیشت نیە بەخێر بێ سەرچاو. ئەرێ وەختی چوومە دەرێ. بەولایەدا بڕۆمە لای مالی خۆمان یان بەولایە؟ کورە هەر بەولادا بەولا دەچیەوە دەسوڕێەوە دوسێ کۆرا هەیەوە دەڕۆی مالین گۆیە. باشە دەی چیشت نییە؟ نەخێر بێ سەرچاوم سەرچاوم ئەوەتا ئەوەتا ئەولایە ئا ئەوەتا. بزانێ وەڵا وەهام لێ تێک نەچۆ کەس بزانێ. بەخێر بێ سەرچاوم سەرچاوم. وەڵا لە کوما بی تەواو بووە. ژنێ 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 دە مستەحەقت بی شیوێ سوور دەدەیە من بزانە بزانە خوا چی بەسەر هینای بزانە هەستە بڕۆ ژۆرێ هەستە لۆ ژۆرێ لێم نادەی؟ لۆ ژۆرێ نا نا مادام مادام تۆرێ من لێ بووە قەیدی ناکە بڕۆ ژۆرێ دەست و پێم هەمووی شکا. بڕۆ دەی یاڵە جارەشکە شتی وا نەکە شیوی سوورم دێ. ئەرێ دەزانی ئەو زەلامە قەرپە دیسان تێر و پڕی لە ژنەکەی خۆی دایە. بۆ پیاوەکە لەسەر چی؟ وەڵاهی برێم چ ئەو سەعیدە وەرە ئەوەندە قوتە ئەوەندە زمان درێژ ئەوەندە قەرپ. هەر بەلاش و عەلاش تێری لێ دایە. ئەو ژنە داماوە هەموو جارێ گازاندەت لە لای منەکا. ئافرەت پیاوی خراپت نەدیتیە تو هێشتان. ئەڵێ بە هەق و بە نەهەق قسەم پێ ئەڵێ. لەبیرتە نیو سەعات تاخیر بووم ئەگەر بابت نەبا مارت بە دەستی خۆت لە خۆت ئەی تێک دابوو. پیاوەکە من تۆم خۆشەوێ دەقەی چیە کە شەڕێکمان بوو چیە ئێمە ئاشت بووینەوانە بەس زگم بەو دڵخوازە داماوە ئەسووتێ ئەڵێ ناوێرم جلێکی جوان لەبەر کەم ناوێرم مکیاجێکی جوان بکەم ناوێرم شتێ بکەم بە هەق و نەهەق لێمەیە ئەڵێ جاری وا ئێستا خواردنەکە لێمەیە. وەڵاهی دەنا ڕووی سپی بی ئافرەتەکی ئەوەندە باشە ئەوەندە باشە قەناعەتە بی لە گوڵی خاوێنترە. وەڵاهی بیغلی چ لۆ گێڕمەوە منم بەتم نەبوو ئیلا وازی لێ ناینم وابوو. کاکە وەکی چوومە وێندەرێ نیە هەرایەک بوو مشکلەک بوو 2000 نەفەر بەس تەمەشایان دەکرد وەڵا کاکە دەرکەم کردەوە یەکسەر چوومە ژۆرێ دەبینم لە حەوشەی کیژی تووی لە بن دەست و پێی خۆی نایە سەعید. ئەی دەی چیە تاخیر گەیشتمێ. کاکە کار لە کار ترازا بوو چ گەیشتمێ. کورە ڕاوە کورە ڕاوە دەبینم ڕاوە ناس کورە وتم شەرمێ ناکەی ئەتوو پیاوی لە ژنی خۆت دەدەی ئەوە کاکە وەڵا نەمکردە نامەردی ئەتوو پێش چاوم کوو تاریک ببوو کاکە وەر گەڕامە سەعید یەک نەوع لێم دا دەستت خۆش بێ یەکسەر کردمە بەیت لە عادی درێژم کرد ئاخیر نەفەسی مابوو دەمویست لێی دەم قسەکەت نەهێشت ئەگەر نا ئەو نەفەسشم دەبڕی قسەکەت بەس ئەوەندەی گۆتی ئەوەندە ئیشەم لۆ بکە وازی لێ بینە بەس زوو خۆت بگەینە بابم پێی بلێ بابێتە دووم بمباتەوە لە کۆن ئەو وەزعەی قورتارم ئەوە دەڕۆم دێنمێوە و برێ ئێ بڕوا بکە گەرێ دەردێ بەو سەعیدە بدەم ساوەرێ لێ بکەمە بڕوش. ئارێ وەڵاهی بەجێی من دەکەی ئا. لێدانەکی باش بە. حەقت نەبێ. وەها لێدان وەبی نیە یەک هەفتە نیە یەک هەفتە دەموچاوی ئەستوور بی خەلک هێشتە هێشتە لۆ سەرەوتر لۆ سەرەوتر وەبی هەر بۆکزە و زلیکانێک بەنزینی بگری. بەو خوارە گەرێ وای لێ بکەم نیە ئێ گەرێ ساوەری لێ بکەمە بڕۆش تو بڕۆ حەقت نەبێ دیاڵە دەی. دە بڕۆ بکە ئەڵا کەیفم بێ بلێن ئەو عالەمە بەناو یەک کەتیە. وەڵاهی مام هەمزە نازانم چ لەو سەعیدەی جیرانم بکەم. لۆ لەبەر چ؟ کورە کاکە ئەو ژنەی معەدەل دەچەوسێنتەوە لێی دەدا ئەزیەتی دەدا زوڵمی لێ دەکا نایەلی بێتە بەر دەرکەش برێ چش لەکنە من دەرێ چەرێ؟ دەرێ ژن ئیوەی نیە بە هیچ نەوعەک سیقەی پێ بکەی. ماشاءاللە کابراشی زۆر عەنتیکەیە وەڵاهی غەدرەشی گەورەی لێ دەکا. ڕاستە. وەڵاهی کاکە چەند جار پێم گۆتیە کورە سەعید بام ئەوها نابی ڕێت ئەوها نیە شوونت ئەوها نیە بەس نازانم کاکە ئەو بە قسەی کێ دەکا وەڵاهی. دڵخواز دڵخواز ئەوە ئەوە ئەمن ڕۆیشتم نامەوە حەتا نیوڕانێ. باشە باش بەخێربی. نێ دەرێ ها. وەڵاهی باشترین شت ئەوەیە ئەمن ئەلێرکوانە مراقەبەی بکەم بزانم چ دەکا و چ ناکا دێتە حەوشەی نایەتە حەوشەی سەر بەسە مارە جیرانان دادەگری داناگری کێ دێتە کنی دەستەکن کێ باشترین حەل ئەوەیە ئەمن لێرە مراقەبەی بکەم باشە. مراقەبەکردن باشترین شتە لە بۆت ڕوون دەبتەوە بزانی ئەو ژنە چ دەکا و چ ناکات. ئەی ئەوە دەزانی ئەمە ڕۆیشتیمە. چ بووە؟ چ بووە؟ لۆ لێی دەدەم؟ ئەی کوو بە عەبۆ دەدێ با بابم بێتە دوو؟ ئەمن گۆتیتم؟ بەڵێ ئەتوو گۆتیت. بە خودای نە عەبۆم بینیوە نە عەبۆش دەناسم. چ بووە؟ لۆ لێی دەدەی بابە چ بووە؟ لۆ لێی دەدەم کورە توو دەدەم. لێی لێی نەداوم کێوە دێ بە خودای لێی نەداوم. خۆ عەبۆ ئەڵێ عەبۆ. نا نا تۆبە سەغفیرەڵا لێی نەداوم بە خودای. بابە وازی لێ بێنە کورە بابە بە قوربان دەبم ئەی وا. بابە لێی مەدە توخوا توخدا لێی مەدە بابە. ڕاگرە ڕا بەس بزانم چ بووە. چت کردێ دیسان؟ کچێ بە قوڕان هیچم نەکردیا ئەم لۆ خۆم لە پێش دەرکەم هەلەسە هیچ و قۆڕانیە بە بێ سوچ و قەبێ عەرا وەرگەڕا من. بابە گیان چی کردیە چی لۆ لێی دەدەی؟ زانی لەسەر چی لێی دەدەم معەدەل لە تووەدا تەعدات لێکە لەسەرەوە لێی دەدەم. کچێ کچێ دڵخواز تو ئەو خودایە تو ئەو خودایە ئەمن قەت لە گوری گرانترم بە تو گۆتیا توخوا چەند جار شیوت بێخێ بووە سوور بووە قەت گۆتیتم هەوراز نشی هە گۆتم دەستت خۆش بی هە گۆتیتم دەستت خۆش بووی هەر گۆتیتم شیرێ داچشت لێ عەرار بی. وەیە وەیە ڕاست دەکا بابە تا ئێستا لە گوڵێ چاتری پێ نەوتوم. سەعید من جارێ تر بڕوا بە تو ناکەم ئەو قسانە فایدە ناکا یەڵا کیژم با بڕۆینەوە. دڵخواز دیتی زک و لێمان تێک دەدا بەلاش و عەلاش. گشتی خەتای تۆیە بابە گیان بەخودای نایەمەوە چم کردیەوە بەخوای بەجێ نایاڵم. یەعنی نایەیەوە؟ نا بابە گیان داوای لێبوردن لێکەم ئەلەوەیان بەقسە ناکەم لەبەرئەوەی من ناتوانم ماڵ و مێردی خۆم بەجێ بێلم سەعید دڵی پاکە ڕاستە دڵی پیسە بەڵا خەڵکی قسەی لەبۆ دەکات دەزانی بۆ بابە گیان ئێمەی ئافرەت نا هەر پیاو هەڵسا زلەیەکی لێمان دا یا قسەیەکی پێمان وت ماڵی بۆ بەجێ بێلین و بچینە دەرەوە دەبێ ئیرادەمان بەقوەت بێ دەبێ سەبر و تەحەمولمان هەبێ هەتا پیاوەکانمان دەگەیەنینە ئەو قەناعەتەی باوەڕمان پێ بکەن بابە گیان لێم تێگەیشتی؟ ئەی کوو بە عەبۆ دوتوو با بابم بێتە دووم. بە خودای نە عەبۆم بینیوە و نە خەبەرم بۆت ناردووە بە عەبۆ. کوو؟ عەبۆ درۆ دەکا بابە گیان. هەردوو کەسی وەکوو عەبۆیە بەینی دوو کەس تێک دەدەن. کێ ناڵێ دووی وەکوو عەبۆش بەینی من و سەعید تێک دەدا. وەڵایی وەڵایی عەیبە لە بۆ توو ئەتوو لە پشت ڕا لە منت دا ئەمن لە زەمانی خۆشم بابم دەیگۆ ئەتوو زۆر ئازای بەس ئەگەر بە نامەردی لە پشت ڕا لێ دەن دەرەقیان نایەی. ئاها. ئەرێ وەڵا. وەڵاهی ئەزانی کوو تەماشاکە تەماشاکە ئەتوو بابتیش ئاوا وەکو توو بوو بەڵێ حەتا بابت لەسەر گرەوێک کەر و عەرەبانەیەکی دۆڕاند. سا چی کرد؟ چ حەقت هەیە ئەو بەڵێ چ حەقت هەیە؟ دە مەدام وایە ئەوە من دەڕۆم جا با سەعیدی بێنە قەناعەت باشە؟ دە مەڕۆ بابە وەرە دانیشە تخوا. دانشم دە بڕۆ خواحافیز. بابە دە وەرە بگەڕێوە مەڕۆ تخوا. ئەوجا تو چ حەقت هەیە بابم زەرەر دەکات و دەبی لە پشتا لە من دەی؟ ئێستا بزانە سەعید بزانە چ دەکەی ئەتوو. بابم ڕۆی هێشتا واز نایەنی ئەوە باشە ئەو بەزمت نایەوە لە هیچ خۆڕایی بە قسەی خەڵکی بزانە چم لێ دەکەی دەتەوێ لە بابیشم بدەی. کچێ وەڵای لە بەدرێ تو نەبایە ئەلێرە هورد هوردم دەکرد. ئا وردی دەکەی دەزانم دەزانم ئەمن گوێ بگرە ماڵت بۆ بەجێ نایەڵم تا دەتگەیەنمە قەناعەت باوەڕم پێ دەکەی. ئەوجا تو لۆ زمان لەسەرم درێژ ناکەی. زمانم درێژ نیە بەڵا تۆ دەمەوێ قەناعەت بێنی سەعید بە من باوەڕ بکەی بە قسەی خەڵکی باوەڕ نەکەی لۆ هێندە دڵت لە من پیسە لۆ ژیانم لێ تاڵ دەکەی. کچێ دەوش کچێ با لە تۆرەی بابیشت لە تو دەرنەکەم یەڵە لۆ ژوورێ یەڵا بڕۆ دەی. خوا بتهێنێتە سەر ڕێی حەق. وەڵاهی دەرێ نیە کفتی بابیشت لە تو دەربکەم. یاڕەبی خوا خێر بنوسی بەهانەوە دەگەنە وەڵا خلاسی کردبوو. وەڵاهی درم داکرد بریشکەکانم داکرد لە کۆیتە. پەروانە بۆ من پەروانە بۆ من پەروانە بۆ من. یاڵڵا خێر ئینسان چ بووە؟ تەرە مام هەمزە وەرە با پێت بلێم چ بووە؟ الحکم لله. مورتاحم ئەوڕۆ زۆر. لۆ؟ بیغلی هەستایە نێچیرێکی باش باشی لە سەعیدی دایە. ئەرێ وەڵڵاهی بەسەری کەتیە جێش جێیەک نەمایە لە قەلبی ساغ بێ حەجەیەک نەمایە بلێ ئا ئەوەندە جێی ساغە. باشە ئەتوو شەرم بەخۆ نیە ئەوەندە کەیف خۆش وەچی دوو کەس مشکلیان هەبوو تێکیان بەردەدەی شەرم بەخۆ نیە فتنەی پەیا دەکەی کورە. بابە لۆ فتنەم پەیا کردی ئەمن. باشە وەرە بەم زێ بە من برێ لە کێ زانێ ئەوە بێغلی لە سەعیدی دایە. ئەی فتنە کرد ئەمن چشت هەیە بکرێ ئەمن نەزانم ئەمن دوو مێروستان بە شەڕ بێ دەزانم. لۆ ئەتوو ڕۆیتەری؟ چە؟ ڕۆتەری؟ ڕۆتەر چیە؟ ئیزاعەیە نازانم چیە. نا وەڵا لەوی گەلە بە قوەترم. ئەرێ وەڵڵاهی نیە مام سەعید یا لە ژۆرێ نیە لە ناو پیستەی کردیە پیستەکەش ئەمن هینام لۆی. تخوا ئەگەر لێرە ڕابوەستی جاشکە نێرکانە بڕۆ لێرکانە نەمینێ چونکە ئەدونیا کابراکی زۆر فتنەچی ئەمن چاک چاک دەتناسم ئەو ڕۆژە کەیفت خۆشە دوو کەس لێک بدا و دوو کەس بەشەڕ بێ تێگەیشتی جاشکە نوێکنمیش بڕۆ دەی. ڕا تو چ زۆر عەنتیکەی ئەمن لۆ فتنەچیمە کاکە با خەرک بێ حەق نەبی باوەڕ بە من نەکا. ئەمن لۆ خۆم قسەچی دەکەم یەکسەر باوڕم پێ دەکەن دەکەن دەچن دەکەن هارە. کاکە ئاخە ئەو خەلکە دریان سافە باوەڕ بە قسەی وەکی ئیتو دەکەن. وە قابیلە لۆ دیارە دری من ساف نیە من لە در نا وەڵا سافی ساف نیە تو ئەکبەر فتنەچی لەو مەنتیقەی. لە در سافی نەبی تێکەری موشکیلەی خەلکی دەبم. بڕۆ دەبڕۆ عارەبانی خۆ ڕاشە بڕۆ دایشکە نێرکوانە بڕۆ دەی. مام گۆتبۆم کە کەیفت دێ لە مام سەعیدیان دایە. کورە دەبڕۆ لام وەکی تومە دیارە. دەزانی حەمەدەمین چی دەگۆ؟ الحکم للە دەبڕۆ کاکە بڕۆ واز بینە بڕۆ. حەمەدەمین دەیگۆ ئەو هەمزەیە دەبینی؟ بەس ئەویت کە نارێم لێ گەڕێ با ببتە کەدەر لە ناو درت. وەڵاهی بسە ئەو عاسمانەش پێت بڕوا ناکەم. بەخوا هەڵاڵە گیان ئەو پیاوە دای ڕزاندوم ئەوەندە دڵی پیسە ناوێرم چاوم ڕەش کەم ناوێرم کراسێکی جوان لەبەردا بکەم نایەڵێ بچمە ماڵی بابم ڕۆژ تا ئێوارە دوگە دوگێتی لەگەڵم وەکو کەڵە شێر بەسەرمایە نازانم چی لێکەم. بە قورعان مردوومە بە دەستیەوە. چەندە محاولەی لەگەڵا کەم قسەی خۆشی بۆ کەم ئیستفادەی نیە. شیو شیو شیوی لێ بۆ لێ دەنێم دەڵێ وەڵا سوورە خەریکە بەسەرمدا بڕشێنێ. وەڵا نازانم ئاگام چی لێیە بکەم لە دڵخواز دەستی. خان ئاگام لە مەوزوعی ئێوە هەیە زۆر ئەی بەخ خەریک بوو ماڵیش لە من تێک بچێ ئاگام لێ ئەی نەبوو. ڕۆ نا وەڵا بوو. ئەی عەبۆ هاتە پێشم وتی پیاوەکەت حەزی لە ژنێکە و ئەوهای لەگەڵی کردوە و پارەی یاوەتی و ئەوەی لەگەڵی کردوە و ئەی ڕووت ئەمە ڕەش شێت بێ و هار عەبۆ بوو. عەبۆ ئەو قوتەکە. ئەرێ بەخوای نەشم یەش پیاوەکەم بزانێ سەدۆ بزانێ بیزانیبایە بەخوا حەیایە برە چۆ سەری. ئەو وەیش ئەرێ ئەوێ باسیان کرد وەڵا. وەڵا من خوشکم باوەڕم نەکرد وتیان پیاوەکەی تۆ وابزانم ئافرەت حەزی لە ئافرەت و شتی وایە لە نوسینگاکە حەزی لێ کردووە. ئەی وا نەبوو عەبۆ نەهات پێی وت. ئەی قوڕی دنیا چی ماڵم بەسەرم. خەریک بوو لێت تێک بچێ بەس خوا ڕەحمی پێ کردم. ئێستا پێک هاتنەوە ئەرێ ئێوە؟ وەڵا لە خوا بەزیاد ئێ بێ لە خوا سەدۆ منی زۆر بەزیاد بێ خۆشەوێ. نەخشە بێ لە منیش بەخوا ئەرێ منیش وەڵا سەعیدم ئێ خوا خۆشەوێ بەخۆ ڕەحمت پێ دەزانی بکا بەس چی ئیشەڵ بکەم ئەرێ وەڵا. دەسەڵاتم نییە نازانم چی لێ بکەم کەوتۆتە هەر ڕۆژی مەهانەیەکم بۆ دۆزێتەوە بەقوربانت بم هەڵاڵە گیان. دەسم دامێنت هەڵاڵە گیان بە قوربانە بم ئێستا من شتێکم لە مێشکی خۆم داناوە ئەگەر بێت و تۆ و مێردەکەشت یارمەتیم بەن ئەوە پیاوەکەم ئەگەڕێتەوە بۆم. ئەی بە سەرچاو ئەوەی بە من و پیاوەکەم کرێ لە خزمەتتاین. ئەنجا دە وەرە با پێو بڵێم. ئیتر لە بیرن نەچێ بە قوربانە بم هەڵاڵە خان ئیتر دەسم دامێ. دەخیلی خوا و تۆ و مێردەکەتن. ئەوەی بە من بکرێ بەسەر هەردوو چاوم من و سەدۆ ئیتر لە خزمەتتاین. ببینن. باشە گیانەکەم وەخت درەنگە با بڕۆم. دەوا دانەشتووی ئەی توخوا بەقوربان دە زۆر دوو قسە مەمنون خۆمان ماڵە دوو تەردەمە ئاوا بێ تەقەیەکەین دەوا زۆر مەمنون دانەشتووی. زۆر مەمنون ماڵە چایەکشم ئاوا بۆ بێ دێنمە. گیانەکەم قەیناکە بێ وەختی ئێوانە بەقوربانت بم داوای لێبوردن ئەکەم بەخوا هەڵاڵە گیان تۆ نەبی من دڵم شەقە. نا نا بەقوربانم سەر چاوم. بەخێر بێ یاخوا سەر چاو خوا حافیزت بێ. خۆش بێ یاخوا بەقوربان بەرهەزمان سەر چاوم یاخوا بەخێر بێ. مام سەعید چۆنی؟ وەڵا خوبم ئەوە چ دەکەی لێرە تو؟ وەڵا تۆزێ غەریبی دڵخواز خانم کرد و هاتم بۆ لای نابێ؟ غەریبیت دەکرد یان دیسان شتەختان نەقوستانە ئەنگۆ مارن هیستانیە لۆ دەرزی و داوی هاتبووی یان نەوەڵا بۆ دەرزی هیچ شتێک پرێمز؟ نەهاتم مام سەعید هاتم چایەکم بە خێزانەکەت بکەوێ نابێت؟ کچێ ناوەڵە نابێت و لۆ لە مارە خۆدانشی جارەک دێ لۆ دەرزی و داوی جارەک دێ لۆ دەرزی پرێمزی جارەک دێ لۆ لۆ نازانم ڕوونتان هەیە جارەک دێ دەرێ تایتان هەیە باشە ئەنگۆ ئەنگۆ قەت شەرم ناکا دەتی مارن ئەنگۆ نابێ هەموو شتەکتان هەبی؟ ئەی جیرانەتیە قەیچەکە حەتا وایش بێ. وەڵا بابە باشە جا سەعیدی لەبن بینن ئەوەڵا چێ جیرانەتیە. دە باشە دە گیانەکەم بەخێر خوا بێی حافیزی بەخێر بێی بڕۆ سەر دەی. چاو بەخێر چی سەر هەردوو چاوی من خوا حافیزی. ئەی ڕۆ پیاوەکەوە بۆ هات لێم کرد بۆ حەیام برد برد لە لای ئەو ژنە ئەوە لە وا دەکەی لۆ. ئەمە دەزانم ئەتوو هەموو جارێ نیە ئەو ژنەی دێنیە کنە خۆ چک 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 لەبن سەری یەکدی دەخین شتەکە لەبن سەری ئەتوو کورە عەیبە ئەتوو عەیب شتەکە لەبن سەعید لە وا سەریە. دەکەی لۆ لۆ وا دەکەی حەیام برد لە لای ئەو ژنەش برد بە خودای. ئەمن ئەو هەموو شتەی دەکڕم دەیمەوە مارێ فیت لۆ مارێ سەدەی بڕۆ. ئەتوو وەرە ئافەریم ژنێ ئەتوو تانکی پڕ ئاوە کچێ دەرخوارد کچێ مام سەعید خوا قوتت دا. نا بەخێر بێ خوا کو باشی کو نەباشن کورە بە چێ داهاتی عەوشەی؟ کورە بە دەرکەی داهاتم بە چێن دەرداهاتم؟ ئی کورە خوا ئەفکە مارە عەیبەکە عوزرەکە تو سەر بە خوار دەکوتی عەوشەی ئێ برام دەمەکم لە دەرکەی دا جوابن نەداوە دەرکەش کرابۆ سەرم هەرکێشا دیتم ئەتوو لە عەوشەی. ئێ دەبرێ کاکە کوی باشی ئەو لۆ دیار نی کاکی من. وەڵا کاکە چۆ دیارم لە مارێ خۆم چۆ بچم ئەڵێ ئێ مارێ کورە خۆ خۆمە. مریشکە کورک نیە تو 24 سەعات لە کورە مارێ هەر مارێ. برێ ئاشە عازی مریشک. کاکە عاشایش تو دەبڕۆ با بچینە ماری ما دادەنیشین پیارە چایەش پێکەوە ئەوە دەخۆین. برام ئەو ئەزیەتەی ناوێ نایە کورە برام وەڵا دەی بەخوای برام درم کورە نایە من مارێ ئەخە بەس جیرانەتی ئەوها نیە برام هەر حەقی جیرانی لەسەر جیرانی دەبڕۆ با بچم کورە چایەش کاکە پێکەوە خوا بخۆین. خێرت بنووسی خوا ئاوەدانی کاتن نایەم برام نایەم. کورە دە بە گۆر ڕەحمەتی دێ. لا حول ولا قوة دەبڕۆ الا بابە بالله دێ. چێ دڵخواز بەڵێ دڵخواز بەڵێ. کچێ ئەوە ئەوە بووتە قاندڕ دەرێ لا دەی بێ مارە بە چاچ خۆ هەتا مارە سەدە دەچم. باشە زوو وەرەوە. نێ دەرێ ها. نا نا خوا ئاگەدارت بێ. دە بڕۆ بڕۆ. ئێ فەرموو فەرموو بە کورە دە بڕۆ تو دەتەوێ ئەمن بچمە دەرێ تو لە عەوشێ بمینی بڕۆ دەرێ دەی نێ دەرێ. شەیما گیان بچۆ بۆ ماڵی مامە عەبۆ باشە بڵێ مامە عەبۆ دادە دڵخوازی خێزانی مام سەعید دەرێ بابێ بۆ ماڵمان ئیشم پێیەتی باشە بە قوربان چ دەرێی؟ دەرێم مامە عەبۆ دادە دڵخواز گۆتی بابێ ئیشم. ئا دە بە قوربان دەبم دەڕۆ خێرا خێرا باشە خێرا غار دەدەی ئەرێ ئەپێدا بڕۆ خێرا. بێغلی قوربان وەلەو دەزانم دریشن لە سەعیدی عاززە بەڵام عەزم نیە لەگەم بێی و سەردانشی بکەی. وەڵڵاهی مام حەمزە درت ناشکێنم فەرموو با بڕۆین لە لای مام سەعید. دە با بڕۆین کاک. ئەبۆ هاتی؟ ئەرێ وەڵا هاتم. بەخێر بێی سەر چاو. خۆش بێ یاخوا. دە وەرە ژوورەوە وەرە ژوورەوە. چێ بێمە ژوورێ؟ ئا ئا وەرە ژوورەوە. ئەدی مام سەعید. دە تۆ وەرە ژوورەوە تۆ لە ماڵ ئیشم پێتە. وەڵا. ئا. دەوەرە ژوورە. مام سەعید بۆ چیت کە تووشە ماخرە ئەوجە لێرە بمبینی بە قورعان نییە پیستەم دەباتە دەباخانە. دە نییە لە ماڵ نا وەرە ژوورە. بەڕاستی لە ماڵێ نییە؟ نا ئەنە نییە لە ماڵ. نا دەرکەی پێوە مەدە. کورە دە مەترسە ما. قورعان مام سەعید تووشە زۆر. ئەبۆ بەخێر بێی. خۆش بی مەمنون سپاس دەکەم. ئەبۆ ئەزانی لە بۆچی ناردومە لە دوت؟ نا بە خودا. ئاها من ئەوە چەنێکە موعجەبی تۆم. ئەمن تۆم خۆش دەوێ. بەڕاستی تا؟ ئا. لۆ. لۆیە. وەڵا. ئەبی مام سەعید جێی لێ نەبی؟ نا جێی لێ نییە مەترسە لە ماڵ نییە. ئەمن شتەکی زۆر عەنتیکەم جێ لێ بوو گۆتت مجبیعی چێ؟ مجبیعی منی؟ موعجەبی تۆم ئەمن تۆم خۆش دەوێ تێدەگەی یان نا؟ وەڵا بابە کەیفی تو بی ئەتو کوی دە دووری ئەم نەوها لەبەر دەکەم. ئەوە کێوە؟ کێوە؟ دڵخواز. سەعیدە. دەکەی مام سەعیدە. مام سەعیدە. مەترسە. وەرە ئێستا دەچمە. تۆ پێشم کەوە. وەرە خۆت بکەرە ناو ئەو تەنورەوە خۆتم بۆ بشارەوە. دڵخواز. وا هاتم وا هاتم. ماڵت خرانە بێرێ وەڵا تۆ لە کێ بوویەوە؟ ئەوە چیتە؟ کچێ ئەتوو وەرە بزانێ ئەتوو زەلامۆ چ قیڕ و بنشتی پێ دۆنووسا کاکە نایەمە ماتان کاکە چایە ناخۆم نا بە گۆڕی ڕەحمەتی ئیلا دەبی بێ کورێ ئەوە کێ ئەوە کێ؟ ئەوە سەدۆ وەڵا چوویمە وێندەرێ دانیشتیمە هێشتان چایە عازر نەبوو وەڵا گۆتیە من گۆتی وەڵا ئەم دەستمە مارێ خەزوورم لەگە خێزانم ئەمە لە سەر سەفەرێنە ێ گوتم کاکە دی مادام ئەمن لۆ هینایتە مارێ وەڵا بەسەری توڕا هاتم گەڕامەوە خۆ کەس هاتە مارێ ما؟ نا نا کەس نەهاتیە. مێوانمان نەهات؟ نا نا دەرکەش بۆ خۆت پێوت دابوو کە ڕۆیشتی. ئێ دە باشە وەڵاهی ئەمن دەچم لەوێ هەندێک پارە دەمەوە. نا نا پار مەدەوە وەرە ئیشێکی گچکۆکەم پێتەم. دەی خێر خێر. وەرە تا ئەوێ با بچین. وەرە سەعید وەرە. ئەخە تو ڕاوەستە ڕا ئەتۆ ئەوە چیە وەرە وەرە ئیشەکەم هەیە ئێ باشە ئەتۆ ئەمن لۆ هینە کن ئاگردان لۆ ئەتۆ منە بە چی ئیشت هەیە دە برێ. دەزانی ئەتۆم لۆ چی هێنابوو لە ئێرە؟ لۆ چ؟ دە با تێتگەیەنم. من و تۆ وا چەند ساڵە بەیەکەوەین سەعید. ئێ. چەند ساڵە خاو خێزان پێکەوە دەنێین. ئێ. یەک ڕۆژێ لە ڕۆژان ئیسراحەتم لە تۆ نەدی. لە زلە و قسەی سووک و قسەی ناخۆش زیاتر. ئێ. خۆمت لەبۆ جوان دەکەم هەر ناڕازی. خۆمت لە بو پیس و پەڵۆز دەکەم هەر ناڕازی. ئەوەندە دڵت لە من پیس کرد وەهات لێم کرد لە ژیانی خۆم بێزار بووم بەڵا بێزارش نابم لێت هەتا ئەو ڕۆژەی ئەتهێنمە قەناعەت. کچێ قەناعاتی چ عاری چ دە وەڵاهی نیە ئەخر ئەمن پیری پێشینیان گۆتیە دەرێن ژن ئەگە بوە پرد بەسەری دامەڕۆ کاکە ئەمن وەکی کابرا گۆتەنی ئەمن درم پێ دوێ و ئەتو هەر لەبۆ ئەو دوو قسۆکەی ئەمن تینایتە ئێرکانە. نا نا لەبۆ ئەو دوو قسەیە نیە. سەعید هەتا ئێستا تۆ یەک غەڵەتت لە من نەبینیوە هەر بە چاوێکی خەرابش تەماشای من دەکەی ئافرەت ئەگەر بیەوێت شتەک بکات لە ناوی جامخانەش بێت ئیشی خۆی هەر دەکات. کچێ کووە یا زەلام زەلام بی ژن چیە ئەم قسە پوڕ و پوچانە. وانیە وانیە سەعید گیان فەرقی ئافرەت و زەلام نیە بڕوام پێ بکە ئەو ئافرەتانەی کە قسەیان بەسەر دەرەچێت بوختیانیان پێکەن هەمووی درۆیە ئافرەت ئەگەر بیەوێ شتێ بکات نەک مێرد سەت کەس باب و براشی لە پشتا بێ ئیشی خۆی هەر دەکا دەزانی بۆ؟ لۆ ئەوجە لۆ نا دوسێ شەقیشم لێ دەی ئەتو دەرێ محاسەبەم دەکەی؟ نا نا محاسەبەت ناکەم و حەدم نیە شەقت تێ هەڵدەم من دەمەوێ بۆت پێت بڵێم ئەو شتانەی کە تۆ بەسەر منت دەهێنا ئەو شتانەت دەکرد هەموو غەڵەت بووی کچێ وەڵاهی. کە من بێ گوناح بووم بێ تاوان بووم بەڵا ئێستا پێت نیشان دەدەم مەوزوع چیە. کەچی ئەمن زەلام و ئەتو ئەوەن دۆکەشت لە دەست نیە بە تەمای چی یەعنی برێی. ئەوەن دۆکەم لە دەست نیە؟ نا وەڵا. ئاها دە وەرە. چیە؟ وەرە. چی چی بۆ بچین چی وەرە. تەماشاکە. بۆ چیە؟ ئەوە دوو دەقە ماڵت بەجێ هێشت چویتە کن سەدۆ ئەو زەلامەم هێنایە ژوورەوە. کچێ تو زەلام لە ژوورێ کردیە؟ بەڵێ. یەعنی ئەتو زەلامت هێنا ژوورێ؟ بەڵێ. هێ کچێ کو یەعنی ئەتو یەعنی ئەتو غەڵەتت کرد. کچە تو خیانەتت کرد یەعنی. ئەمن خیانەتم لە تۆ نەکردیە تا ئەو کاتەش خیانەتم لە تۆ نەکردیە بەڵا تۆ ئەوەندە دڵت پیس بوو ئەتۆ بۆ خۆت وات لە من کرد ئەو خیانەتە لە تۆ بکەم. کچە وەسەلام بابا ڕاوە تێ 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 بگەینە تێ. موضوع کاکە ڕاوەستان گوڵبەرم دە لۆتان بگێڕمەوە وەرە خۆشێ تو هارم کاکە چێ هەبی لە جێ مشێت نەبی ئەتو وەرە ئەم بە زەلامە لە ناو ناندنی خۆمان گرتیا ئەوە چوو چاکم نەکە سەدەی خوارد سعید ئەوە خوتە بوو ئەدی ئەم بەخۆم لە دوتو نهاتم ئەتوم بردۆ چا خواردنەوەی. خوتە یەعنی دەستی توشی تێدا بوو ئەو خوتە ئەدی ئەمن گۆتم سەدە ئەوەندە ساڵانی وەرە چاچ خۆ چاچ خۆ ئەوەت لە بن سەری بوو دەزانم. مام سەعید من ئاگام لێ بوو مراقەبەم ئەکرد هەتا هاتە حەوشەش عەبۆ. لۆ دیارە توش دەستت تێدا بوو. پیاوەکە، بابە گیان خەڵکینە هەمووتان گوێتان لێ بێ خۆ ئێوە شایەدی خوان خوتەکە بە خۆم دامنا بۆ ئێوە وابوو یان نا؟ من ئەو شتەم کرد بەس لەبەر ئەوەی کەوا بتهێنمە سەر قەناعەت کە ئافرەت دەتوانێ هەموو شتێ بکات بەڵام من خیانەتم لە تۆ نەکردوە تا ئێستا. عەبۆ وەکو برای من وایە تێدەگەی؟ کورە کاکە جەماعەت بە قورعان نیە مام هەمزە باوەڕ هەبی نیە من ئاگام لە هیچ نەبوو خاری غەرەز نیە دیتم تیتک بە ڕەشکۆکەک ئەوەندە هات گۆتی وەرە خێزانی مام سەعیدی ئیشی بە تۆ هەیە ئەمنیش گۆتم جیرانەتی عەیبە وەیان نەبا بچم کاکە چوانم ئەو سێرەیە لۆ منیان دانایتەوە هاتمە ژۆرێ و خێزانی مام سەعیدی گۆتی ئیشەکم پێتە ئەمنیش گۆتم دیارە ئیشەکی هەیە وەچ وەچی خوشکەکی خۆمە با لێ بکەم سەر وەختەکی لە دەرکەی دراو گۆتی هەرێ نان ئەوەی لە غورفەی ئەوەی ئەمنی شاردەوە. سەر وەختە چ دیتم مام سەعید بە ژۆرێ کەت گۆتی زەلامت لە ژۆرێ نایە و هەنچی یەک ئەوەی پێ دادام عەیبە یانی شەرمەزاریش دەبم لە ڕووی جەنابتان لە ڕووی حزوورتان ئەو قسەیە بکەم بە قورعان. مام سەعید، سەدا، بێغلی، کاکە دە ئەنگۆ لە کۆر من گەڕێ با بزانم ئەوە کوو مام سەعید هنایتە قەناعەت ئەو ئیشەی کردیە. کیژی خۆم، دە لۆم بەعس کە بزانم کوو ئەو ئیشەت کردیە ئەتوو. مامە گیان، سەعید دڵی زۆر لە من پیس بوو. زۆر زۆر. بۆ خۆتان گشتان دەزانن نەیدەهێشت بچمە ماڵە بابم، نەیدەهێشت دەرچمە دەرەوە، نەیدەهێشت چاوم ڕەش کەم، نەیدەهێشت کراسێکی جوان لەبەر کەم. چێشتی بەسەرم داڕژان، دایم بە مەهانە بوو لە من. ئەوە بوو ئەوانە شایەدی خودان. ئەمن ئەو خوتەیەم دانا بەس بۆ ئەوەی بیهێنمە قەناعەت کە من دەتوانم ئیشی خەرابە بکەم، دەتوانم شتی غەڵەت بکەم، دەتوانم بڵێم هەموو ئافرەتێ ئەتوانێ هەموو شتێ بکات، بەڵام نایکەن. ویستم فەرز خۆی فەرز وەها بکەم نیە خۆی فەرز نەکا بەسەر من بڵێ من پیاوم و ئافرەتە تێگەیشتن لە من. عەفیە کیژی خۆم یاڕەبی ڕووت سپی بی ئیشاڵڵە ئەمسالی ئافرەت توو لە دنیایە گەلە زۆر دەبی کە پیاوەکەت ئەوەندە خراپ بوو قەناعەتت پێ کردو هیناتە سەر ڕاست یاڕەبی ڕووت سپی بی هەتا دەمنێ لە دنیا هەر بەسەر بەرزی ئەوها بژین. کیژی من نەمزانی تۆ ئەوەنە عاقڵ و زیرەک بووی یاڕەبی ئەو شێرەی کە داکت پێ دیدە حەڵاڵت بێ. مام هەمزە کورە وەڵاهی وەبزانم ئەنگۆ ئەلعانەچنی هەمووتان ئەمنتان پێ غەرەت بووە وەڵاهی ئەمنیش گەیشتیمە قەناعات ئەمن دەرێم شتەکی غەرەتم کردە وەنیە مام هەمزە؟ ئەرێ وەڵاهی دەبی پەشیمان بیەوە چونکە ئەتوو هەر هەموو ژیان لەسەر غەرەت ڕۆیشتیە بەڕاستی غەدرەکی زۆر لەو ئافرەتەی کردیە. وەڵاهی ژنێ ژنێ خودا دەزانێ خودا دەزانێ هەتا ئەمن مابم تخوا مام هەمزە وەرە ئەو لایە با لێ نێزیک بمەوە ژنێ هەتا ئەمن مابم وەحد بی لە گورێ گرانتر پێ نەبم ئەشەدەم باللە ئەتوو ئاقرتر بووی لە من ئەشەدەم باللە ئەتوو قەناعەتت لە بۆ من دروست کرد کە ئەمن ئەوە نەبا ئەمن وەم دەزانی هەموو شتەک دەبی زەلام فەرز بی لەسەر ژنێ بەس ئەمن نەمزانی بەس ئەتوو ئەمنت گەیاشتە قەناعەت وەڵاهی وەڵاهی ئەمن شاهێدی دەدەم کە ئەنگۆ هەموو شتەکتان پێ دەکرێ. ئافەرم بەس ئەو فتنە چەی دەبینی عەبۆ ئەوە یەکەم فتنە چی بوو لەو گوندەی ئەوە ئەو ژن و پیاوەی تێک بەردا سەدەم ئەو ژنە ئەوە ئەتوو بێغلی تێک بەردا وەبوو ئەرێ وەڵا کورە هەندەین ماوە بینن گۆشتە بینی منی لەگە هەر هەموو خەرچ کرد لەکنە من لەو لا دێگۆ هەمزە ئەوها دەکاتێ هەمزە ئەوها دەکاتێ کورە وەڵڵاهی ئیشەشی گەلە خراپ کردیە کورە تۆ عەیب ناکەی پەشیمان نابیەوە لەو ئیشەی کردیتت وەڵڵاهی عەیبە. مام هەمزە دەست بینە ماچ کەم بە قورعان ئەمن بەڕاستی بەڕاستی غەلەت بووم زۆریش غەلەت بووم مام سەعید قسور معاف کە هەمووتان قسور معاف کەن وەڵڵاهی ئەمن قەت نەمدەزانی فتنەی ئەوەندە شتەکی خەراپ و پیسە وەڵڵاهی ئەمن لەو دەقەی ڕانیە لەسەر دەستی هەمووتان وەعدتان دەدەمێنێ بە حەیاتی فتنەی نەکەم قسەی بە غەلەتی نەجمەوە ڕاستە کەچی ئەوی برێم بە قورعان لەگەن گۆش نییە بەدڵەکی ساف بژیم. یەعنی پەشیمان بی هێشتا لە قسەکانی کرد و ئیشەکانی کردت؟ زۆریش بەو خودایەی. عەفو یەعنی هاتیە قەناعەت؟ ئەرێ وەڵاهی ئەمن یەعنی حەز دەکەم وەکو برایەکی گچکە عەفوم کەن کاکە دەرێ فتنە لە قەتلیش گەورەترە. ئەرێ وەڵاهی بەس ئەوجە چەند خۆشە لە دنیایێ ئینسان بە شادی و بە خۆشی بژی و بە تەبایی بژی. ئەرێ بەخوای. ئەشەدەم بیلا کەواتە گرووبی تەبایی بەردەوام دەبێ لە پێشکەشکردنی بەرهەمی تازە.